با نووسینەکەی بخەینە سەر. چارە شێری مەتەڵات. کە هاوڕێیان خوێندکارانی خۆشەویست لە پەیمانگای سلێمانیەوە لە خزمەتتانداین لەگەڵ مامۆستا سامان عەبدولڕەحمان. پشتیوان بەخوا بەردەوامین. هەوڵ بدەن زۆرترین هاوڕێتان تاگ بکەن بۆ ئەوەی بتوانین سوود بە زۆرترین خوێندکار بگەێنین ان شاء الله. ئەمشەو نەخشەی پەلدار بۆ بوار مەودای نەخشەی پەلدار لەگەڵ نەخشەی دووجا ئینشاڵا مامۆستا سامان لە خزمەتتاندا دەبین. زۆرترین هاوڕێتان تاگ بکەن هاوڕێیانی خۆشەویست سوپاستان دەکەین. ئەمە لە پەیجی زۆر باشە بۆی بە دڵی خۆت وەرەقە بجوڵێنی ئەملاولا هەموو. سڵاوتان لێبێ خوێنکارانی خۆشەویست، خوای گەورە هەمووتان سەلامەت کا، ساغ و سەلامەت بن پشت بە خوای گەورە. ئەزیزانی دڵم تاقی ئەم موبایلە ئەم موبایلەمان بەکار هێناوە وابزانم ئەوانەی دوێنێ شەوانە یەک تۆز تەڵخ بوو وەکو تاقیکردنەوەیەک ئێستاکانە پرسیارێک حلەکەم ئەگەر تەڵخ بوو پێمان بڵێن باشە ئاگادارمان کەنەوە ئەگەر تەڵخ بوو بۆی موبایلەکە بگۆڕین ئێستاکانە هەروەکو تاقیکردنەوەیەک پێش ئەوەی باس لە بوار و مەودای نەخشەی پەلدار و نەخشەی دووجا و ڕاهێنانەکانی سێبۆیە بکەم نمونەیەک حلەکەم ئەگەر. ئینشاڵڵا ناخۆش نابێ بوار و مەودا مامۆستا ئاسان بە سامان بە ئاسانترین شێوە بۆتان حلەکە ئینشاڵڵا. پشت بە خوای گەورە بوار و مەودا ئاسانە زۆر ئاسانە باشە ئەگەر نەخشەیەکمان هەبێ ئەمە وەکو تاقیکردنەوەیەک پێمان بڵێن ئەگەر تەڵخ بوو پێمان بڵێن تانی ئێکسمان هەبێ باشە خۆشەویستان پێمان بڵێ چی بدۆزەرەوە پێمان بڵێ بوارەکەی بدۆزەرەوە بوارەکەی بواری تان چۆن بدۆزمەوە سەرەتا بواری تان تان نەخشەی تانەکەم بەچی ئەکاتە ساینی ئێکس لەسەر کۆساینی ئێکس باشە ئەزیزانی دڵم ئەکاتە ساینی ئێکس لەسەر کۆساینی ئێکس بوو بە نەخشەیەکی کەرت بوو بە نەخشەیەکی کەرتی کەواتە کە بوو بە نەخشەیەکی کەرت ژێرەکە دێنم چی لە یەکەم ژێرەکە دێنم یەکسان یەکەم بە سفر ژێرەکەمان بریتیە لە چی بریتیە لە کۆساینی ئێکس کۆساینی ئێکسەکە یەکسان دەکەم بە سفر لەوەوە لە کۆسایندا هەموو جارێ ئەبێ گۆشە بێنی لە کۆسایندا ئەگەر گۆشە بێنی کۆساین لە کوێدا سفرە لە پای لەسەر دوو زائیدەن ئێن پایدا سفرە وایە کاتێک ئەو ئێنە دانەبێت لە ژمارە تەواوەکان. ئێستا گۆشەکەمان چیە؟ گۆشەکەمان هەر شتێک بۆ ئەیهێنین، هەر ژمارەیەک بۆ ئەیهێنین، گۆشەکەمان بریتیە لە ئێکس یەکسانە بە پای لەسەر دوو زائیدەن ئێن پای. باشە خۆشەویستانم، کەواتە لەبەر ئەوەی کەرتە، ئەڵێین بوار ئەکاتە چی؟ بوار ئەکاتە هەموو ژمارە ڕاستیەکان بێجگە لە چی؟ بێجگە لە پای لەسەر دوو زائیدەن ئێن پای. باشە خۆشەویستان؟ نازانم تەڵخە تەڵخ نییە؟ ئەگەر تەڵخە پێمان بڵێن تەڵخە تەڵخیش نییە با بەردەوام بین. کاک ئەحمەد لای تۆ عەیبی نییە؟ خۆشاویستانی مامۆستا سامان بابەتی ئەمڕۆمان بریتە لە چی؟ بریتە لە بوار و مەودای نەخشەکان. باشە بوار و مەودای لە لایڤی یەکەم و لە لایڤی پێنجەم و شەشەم باسی بوار و مەودا و دۆزینەوەی بەهاکانی نەخشەم کرد. ئەمشۆ ئەو بوار و مەودانەی کە ماون ئی نەخشەی پەلدار و نەخشەی دووجان کە باسم نەکردوون پشت بە خوای گەورە باسیان دەکەم باشە لەگەڵ ڕاهێنانەکان لەگەڵ بەشێک لە ڕاهێنانەکانی سێ بۆ یەک. ئەمە نەخشەیەکی پەلدارە. ئەمە نەخشەیەکی پەلدارە پرسیارەکەشم نووسیوە لە نمونەی سێ لاپەڕە 24ە. باشە لە نمونە سێ لاپەڕە 23 کتێب لاپەڕە 24 ی کتێبەکەمان. با بزانین چۆن بوار و مەودای ئەم نەخشەیە بدۆزینەوە خۆشەویستانی مامۆستا. سەرەتا بوارەکە ئەدۆزمەوە، سەرەتا بواری نەخشەکە ئەدۆزمەوە. باشە ئەزیزانم با بزانین بواری نەخشەکە ئەکاتە چی. خۆی لێرە شتێک بزانە بواری بواری نەخشەی پەلدار لە هەموو کتێبەکەیدا بریتیە لە ژمارە ڕاستیەکان. بواری نەخشەی پەلدار لە هەموو بریتیە لە هەموو ژمارە ڕاستیەکان لە نەخشەی پەلداری کتێبی پۆلی دوانزەی زانستیدا. باشە لە هەموویاندا بوارەکە بریتیە لە ژمارە ڕاستیەکان. کەواتە بوارەکەی بریتیە لە چی؟ بوار بریتیە لە ژمارە ڕاستیەکان. بوار بریتیە لە ژمارە ڕاستیەکان. چۆن مامۆستا بریتیە لە ژمارە ڕاستیەکان؟ بوار بوار بریتی بوو لە چی خۆشەویستانی مامۆستا سامان؟ بوار بوار بریتی بوو لە بەهاکانی x. ئێستا کانە لێرە x ەکە ئەڵێ x بچووکتر لە یەک لێرە ئەڵێ x گەورەتر و یەکسانە لە یەک. باشە ئەگەر ئەڵێ x گەورەتر و یەکسانە لە یەک یانی ئەمانە دەگرێتەوە وایە ئەوە بۆ لای موجەب مالانیهایەکان تەواوە بۆ لای موجەب مالانیەکان ئەمان x گەورەتر و یەکسانە لە یەک کەواتە لە یەکەوە بۆ موجەب مالانیهاکان ئەمیان ئەڵێ x بچووکترە لە یەک ئەمە یەک نیە کەواتە بۆ لای بچوکەکان ئەڕوات باشە یانی x بچوکتر بێ لە یەک یانی بۆ لای ژمارە سالبەکان دەڕوات کەواتە بوارەکەی بریتی بوو لە چی لە ناقس مالانیهایەوە بۆ مالانیهایا کەواتە بۆیە بوارەکەی بریتیە لە R بوارەکەی بریتیە لە ژمارە ڕاستیەکان بوارەکەی بریتیە لە R. ئێ بەڵێ لەوەی خۆم شێری کردم. کەواتە بوارەکەی بریتی بوو لە چی؟ بواری نەخشەی پەلدار لە کتێبی پۆلی دوانزەی زانستییا بریتییە لە ژمارە ڕاستییەکان. بوارەکەی بریتییە لە R، R یش یەعنی چی؟ یەعنی ناقس مالانیهایە و موجەب مالانیهایە. ئەزیزانی دڵی مامۆستا سامان ئەی بۆ مەوداکە چی بکەین خۆشەویستانی دڵم؟ بۆ مەوداکە بۆ مەودای نەخشەی پەلدار وا ئاسانترە بە وێنە بیکەیت. من بە دوو ڕێگا بوار مەوداکەیت بۆ ئەدۆزمەوە بە دوو ڕێگا مەودای نەخشەی پەلدارت بۆ ئەدۆزمەوە. باشە سەیری ڕێگەی یەکەم کە. ڕێگەی یەکەم بە وێنەکێشان بۆت ئەکەم بزانین مەوداکەی بریتی بێ لە بریتی ئەبێت لە چی چۆن وێنەی ئەم نەخشەیە بکێشم جوان جوان سەیری ئەو مامۆستا سامانە بکەن بزانە ئەم برا ئازیزەی خۆتان چیتان بۆ ئەکات خۆشەویستانی دڵم ئەگەر بمەوێ وێنەی ئەم نەخشەیە بکێشم y یەکسان بێ بە یەک ناقسەن x y یەکسانە بە یەک ناقسەن x لێرە بەڵام مەرجێکیشی وتووە وتوێتی x ەکە بچووکتر بێ لە یەک x ەکە بچوکتر بێ لە یەک x بچوکتر بێ لە یەک باشە ئەزیزانی دڵم سەیرێکی مامۆستا سامان بکە ئەتوانی جارێک x یەکسان بکەی بە سفر و جارێکیش y یەکسان بکەی بە سفر ئەو کاتە یەکسەر بۆ خۆت نەخشەکەت بۆ ئەدۆزرێتەوە هەر زۆر زۆر بە ئاسانی ئەتوانی وێنەکەی بکەی بە وێنەکەی بکەی وێنەکەی بکێشی لێرە جارێک لە شوێنی x ەکە سفر دابنێ ئەبێ بە چی یەک ناقسی سفر ئەکاتە یەک کەواتە y ەکەت بریتیە لە یەک ئەو خاڵە چی و چی لە چی و چی پەیدا بوو کەواتە بوو بە سفر و یەک ئەمە سفر و یەک باشە ئەزیزان ئەم جارە لە شوێنی y ەکە سفر دابنێ ئەڵێم سفر یەکسانە بە یەک ناقسی x لێکیان جیا بکەرەوە x ەکەت بریتیە بێت لە چی x ەکەت بریتیە بێت لە یەک کەواتە خاڵەکە بوو بە چی و چی بوو بە یەک و سفر وەرە وێنەکەم بۆ بکێشە بەناو ئەو دوو خاڵەدا بڕوات. بە کوێدا بڕوات؟ بە ناو ئەو دوو خاڵەدا بڕوات، بە ناو سفر و یەک و یەک و سفر. ئەمە x ە، ئەمەش y ە. سفر و یەک، ئەمە سفر و یەکە. باشە ئەزیزانی دڵم، یەک و سفریش، ئەمە یەک و سفرە. باشە مامۆستا دەسەکانت خۆشبێ، بەڵام ئەبێ زۆر زۆر وریا بین خۆشەویستان، لە وێنەکێشانی ئەم نەخشانە ئەبێ ئێمە زۆر زۆر وریا بین. باشە بۆچی؟ ئێستا کانە ئێمە دوو خاڵەکەمان بەیەک گەیاند وابوو ئەمە یەکی y ەکە بوو ئەمەش یەکی x ەکە بوو سەیریکی من کە بۆچی وێنەکەی ئاوا کێشتا ناتوانم ئاماوە بێم ئەمە زۆر زۆر موهیمە خوێنکاری خۆشەویست لێرە ئەمە بزانی بۆچی ناتوانم بێمە خوار یەکەکەوە یانی بەو شێوەیە بێم یەک ئاوا بۆ لای دوو سێ و چواری x ەکە بڕۆم ها لێرە وتویەتی چی لێرە وتویەتی x بچوکترە لە یەک یەعنی ئەبێ ئەو ئەو وێنەیە کە ئەکێشتێت لە چی بچوکتر بێت بەهاکانی x لە یەک بچوکتر بن یەعنی یەک و بچوکتر باشە ئەزیزان کەواتە ئەمە یەک و بچوکتر ئەوە سفرە ئەوە ناقس یەکە ئەوە ناقس دووە کەواتە بۆ لای سالبەکان لە یەکەوە بۆ لای سالبەکان چونکم ئەڵێ کاتێ وێنەی ئەمە ئەکێشی مەرجی بۆ داناوی x ەکە لە چی بچوکتر بێت لە یەک بچوکتر بێت ئەمە ئەم خاڵەیان باشە وتمان ئەمە ئەم وێنەیان وێنەی دووەمیان وێنەی ڕەگە چۆن وێنەی ئەم ڕەگە ئەکێشین؟ وێنەی ڕەگیش وابزانم زۆر ماوە زۆر ئاسانە x ناقس یەک ئەمە x ەکە دۆزمەوە x دەچێتە ناقس یەک ئەچێتە ئەولا ئەبێ بە یەک. ئەوە بوو بە یەک باشە وێنەی ڕەگیش چۆن ئەکێشرێت لەبەر ئەوە بەردەمی ئێرە موجەبە بەردەمی ئێکسەکەش موجەبە کەواتە ئەڕوا بۆ لای ئێکسی موجەبەکانی وای موجەبیش ئەڕوات کەواتە ئەڕوات وێنەکەی ئەڕوا بۆ کوێ بۆ لای ئێکسی موجەب و وای موجەبیش وایە خۆشەویستان کەواتە ئەوە وێنەی چی بوو وێنەی ڕەگی ئێکس ناقسی یەک وێنەکێشان ئەگەر سەیری کەی لە لایڤی یەکەم و دووەما کردوومانن. ئەه خۆشەویستانی مامۆستا سامان نازانم کامیان ڕەخنێکی گرتووە ئێ ئەوە وێنەی ئەوەی باشە ئێستاکانە با بواری ئەمە دیاری کەین کامتان عەفو بوارەکەمان دیاری کرد ئەشتوانی لەسەر وێنەکە بوارەکەش دیاری بکەی ئەو وێنە ڕۆشتوە بۆ کوێ ئەگەر سەیری ئێکس کەی ئەگەر سەیری ئێکس کەی ڕۆشتوە بۆ لای ناقس مالانیهاکان وایە ئەوە ڕۆشتوە بۆ لای ناقس مالانیەکان وە ڕۆشتوە بۆ لای موجەب مالانیهاکانیش کەواتە بۆیە بواریش بواری نەخشەی پەلدار بریتیە لە ئاڕ ئەی مەوداکەی مامۆستا سامان چیەکات ئێمە وتمان خۆشەویستانی مامۆستا سامان بۆچی مەودای ئەم نەخشەیە بۆچی مەودای ئەم نەخشەیە بریتیە لە سفر بۆ موجەب مالانیهایە یەکێکتان پێم بڵێن یەعنی یان ئەتوانین بڵێین ژمارە ڕاستیە موجەبەکان یان ئەتوانین بڵێین وای گەورەتر و یەکسانە لە سفر. مەودا خۆشەویستیان بریتی بوو لە چی؟ بریتی بوو لە بەهاکانی وای. سەیریکی من کە، بچووکترین بەها بۆ گەورەترین بەهای وای دیاری کە. لێرە ئەمە ئێکسە ئەمە وایە. ئەگەر سەیری بکەی ئەم وێنەیە ئەم خاڵانە لەسەر ئەم تەوەرەیە وایەکان هەمووی چیە هەموویان سفرن. ئەو وێنە بەرەو کوێ ڕۆشتووە؟ وەڵا مامۆستا بێ گومان بەرەو لای موجەبی وایەکان ڕۆشتووە. کەواتە موجەبی وایەکانی دیار نیە کەواتە بۆیە ئەڵێی لە سفرەوە بۆ موجەب مالانیایە. باشە خۆشەویستانم ئەوە بریتییە لە بواری لە مەودای ئەم نەخشەیە، یان ئاڕی موجەب، یان وای گەورەترو یەکسانە لە سفر، یان سفر و موجەب مالانیایە. هەرکامێکیانی تیابوو لە ئیمتحانی وزارییا لەم سێیانە بۆ مەوداکە هەڵیبژێرە. با جارێکی تر مەوداکەتان بۆ بڵێمەوە. وێنەکێشانی وێنەکێشانی پەلدار بۆ مەودا زۆر زۆر موهیمە، زۆر بە ئاسانی ئەتوانی بیدۆزیتەوە. ئەوە نەخشەیەکی پەلدارە، وێنەی ئەوە بە جیا وێنەی ئەوە بە جیامان کێشاوە. باشە خۆشەویستانی مامۆستا ئەو وێنەکانمان هەردوو کێشاوە. مەوداکە چۆن دیاری ئەکرێت؟ مەوداکە لێر وێنەکە لێرەوە دەست پێ ئەکات. مەودا نرخی وایەکەی بچووکترینی چیە؟ بچووکترینی سفرە. ئەی گەورەترینی ئاخر دیار نیە لەبەر ئەو وێنەکە بەرەو سەرەوە ڕۆشتوە. کەواتە لە سفر بۆ موجەب مالانیە. ئەوە بریتیە لە مەوداکەی. ئەشتوانی چی بکەی خۆشەویستان؟ ئەشتوانی چی بکەی؟ ئەم بەهانەی ئێکس لێرە ئەڵێ ئێکس بچووکترە لە یەک. باشە ئێکس بچووکترە لە چی؟ ئێکس بچووکترە لە یەک. ژمارە وەرگری بۆ بەهاکانی ئێکس لە یەک بچووکتر بێت لەم نەخشەیا دایان بنێیت باشە کۆمەڵێک ژمارەت بۆ دەرەچێ بۆ وای کۆمەڵێک ژمارەمان بۆ دەرەچێ بۆ وای و و لە ئەم نەخشەش وێهینە ئەمە کۆمەڵێک ژمارەمان بۆ دەرچوو بۆ وای و بە هەمان شێوە بۆ ئەمەش بەڵام ئێکسەکان لە چی زیاتر وەریگری لە یەک گەورەتر وەریگرە لەو نەخشانە دایبنێ کۆمەڵێک ژمارەت بۆ دەرەچێ بۆ وای ئینجا سەیری هەردوو نەخشەکە بکە هەردوو نرخی وایەکان بکە لە بچووکترینەوە بۆ گەورەترین دەبێ بە مەوداکە باشە لە بچووکترینەوە بۆ گەورەترین دەبێ بە مەوداکە دیارە کە ئەم بەهای ئێکسانە لەم نەخشەکە دائەنێی بچووکترین بەها بۆ وای سفرت بۆ دەرەچێت گەورەترینیش ئەم نەخشەیە وردە وردە گەورە ئەبێ بەرەو سەرەوە بەهاکانی زۆر ئەبن یانی دیار نییە کەواتە بۆیە ئەڵێی موجەب مالانیە بەڵام وێنەکێشان بۆ بۆ ئەوە زۆر زۆر مهمە. خاڵی چاودێری، لاپەڕە 24، ئەویش پرسیاری کتێبە، خاڵی چاودێریەکە، خاڵی چاودێری سێ، لاپەڕە 24، پرسیاری کتێبە. بە هەمان شێوە بوار و مەودای ئەم نەخشەی وتووە، بوار و مەودای ئەم نەخشەی وتووە. بوارەکەی ئاڕە. خۆشەویستان وتمان بواری پەلدار بریتیە لە چی؟ بواری پەلدار بریتیە لە ژمارە ڕاستیەکان. کەواتە بوارەکەی بریتیە لە چی خۆشەویستانی من؟ بریتیە لە ژمارە ڕاستیەکان. ئەوە بوارەکەی. بوارەکەی بریتیە لە ژمارە ڕاستیەکان یەعنی ناقس مالانیها بۆ موجەب مالانیها. ئەوە بوار. بابزانین بۆ مەوداکەی چی بکەین. بۆ مەوداکەی ئەچین وێنەی بۆ ئەکێشین. وێنەی ئەم نەخشەیە ئەکێشین. وێنەکێشانتان لە بەشی یەکەما خوێندووە. تکایە پیاچوونەوە بە لایڤی یەکەما بکەن. بە لایڤی یەکەم و لایڤی دووەما. باش. وێنەی ڕەگەکە زۆر ئاسانە ئێکس ناقسی سێ سەیرێکی مامۆستا بکەن نووسراوە ئێکس ناقسی سێ ئەمە سێیەکە بۆ لای ڕاستە یەک دوو سێ ئەمەمان خوێندووە ئینجا لەبەر ئەوە بەردەمی ئێکسەکە موجەبە و بەردەمی وایەکەش هەر موجەبە بەردەمی ڕەگەکە و بەردەمی ئێکسەکەش موجەبە کەواتە لە سێکەوە بەرەو کوێ ئەڕوات وێنەکە بەو شێوەیە ئەبێت بۆ لای ئێکسی موجەب ئەڕوات لەگەڵ وای موجەب ئەڕوات ئەوە وێنەی ئەوەمان کێشا. ئەوە وێنەی چی بوو؟ وێنەی ڕەگی ئێکس ناقسی سێمان کێشا. باش. ئەی چۆن وێنەی ئەمەیان بکێشین؟ ئەتوانی جارێک ئێکسەکە یەکسان بکەی بە سفر و جارێکیش وایەکە یەکسان بکەی بە سفر. ئەتوانی ئاوا بکەی ئەگەر ئێکسەکە یەکسان بکەی بە سفر. لە شوێنی x ەکە سفر دائەنێی y ەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە سێ ناقسی سفر y یەکسانە بە سێ. کەواتە ئەم خاڵە بوو بە چی؟ چی بوو بە سفر و سێ. باشە خۆشەویستان بوو بە سفر و سێ. ئەمە لێرە سفر و سێکە دائەنێین. ئەمە بوو بریتی بوو لە سفر و سێ. ئەم جارە ئەگەر y ەکە بکەین بە سفر لێرە دای ئەنێین ئەڵێین سفر یەکسانە بە سێ ناقسی x، ئەو ناقس x ە ئەچێتە ئەوبەر، x یەکسانە بە سێ، کەواتە خاڵەکە چی و چی دەرچوو؟ بریتی بوو لە سێ و سفر. ئەمەش سێ و سفر. ئازیزانی مامۆستا لێرە ئاگادار بە مەرجێکی بۆ داناوی ئەڵێ x لە چی بچووکتر بێت؟ لە سێ بچووکتر بێت. یەعنی لە سێ بچووکتر ئەمە سێ نییە؟ ئەبێ بڕۆم بۆ لای x ە بچووکەکان. ئا یانی بۆ لای ناقس مالانیهایەکان یانی ئەو x انە ئەگرێتەوە کە لە سێ بچووکترن کەواتە سالب دوو یەک سفر ئەها ئەو وێنەی لەو بەشە دروست ئەبێت کە لە چی بچووکترن لە سێ بچووکترن وتیشمان وێنەی نەخشەی هێڵی ڕاستەهێڵێکە بە شێوەی ڕاستەهێڵە. بەڵام نابێ بڕۆیتە خوارەوە ئاگادار بی چوگم کە بڕۆیتە خوارەوە ئەبێ بە چواری x لێرە ئەڵێ x بچوکترە لە سێ یەعنی بۆ لای ئەبێ ئەو مەرجە پاسادان بکات یەعنی لە سێ بچوکتر بێت سێ دوو یەک ئەها ئەو وێنەی لەوێ کێشراوە لە بەشی سالبەکان کێشراوە هەتاوەکو سێ باشە ئێساکانە بوارەکەی ئەوە زانیمان کێ پێمان ئەڵێ مەوداکەی ئەبێ بە چی؟ ئەگەر سەیری وێنەکە بکەین مەوداکە ئەم خاڵە بریتی بوو لە سێ و سفر بچوکترین وە بچوکترین بەهای y چیە بریتیە لە سفر ئەی گەورەترینەکەی چیە سەیری وێنەکە بکە ئێسا ئەو بچوکترینەکەی لەسەر ئەم تەوەرەیە دروست بووە y ەکەی سفرە بەرەو کوێوە ڕۆشتوە خوێنکارانی خۆشەویست بەرەو بەشی سەرەوە دروست بووە کەواتە ڕۆشتوە بەرەو سەرەوە کەواتە موجەب مالانیایە باشە دڵی مامۆستا سامان یان ئەشتوانین بڵێین y گەورەتر و یەکسانە لە سفر یانی ئەو وێنەیە لە سفر گەورەتر بۆ سەرەوە دروست بووە. ئێ ئەمەش پرسیاری 25 ە لە ڕاهێنانەکان لاپەڕە 34 ی کتێب چۆن بوار و مەودای ئەم نەخشەیە دیاری بکەین ئێساکانە ئایا ئەتوانم بواری ئەمە دیاری کەم بە وێنەکە بەڵێ مامۆستا ئەم وێنەیە هەم بۆ لای x ی سالب ڕۆشتووە و هەم بۆ لای x ی موجەب ڕۆشتووە کەواتە بۆیە بوارەکەشت بریتیە لە R یانی بوار و مەودا ئەتوانی بە وێنەش بیکێشیت. ئەمە وتمان بواری پەلدار بریتیە لە R ئەوە بوارەکەی بوار بریتیە لە R باشە خۆشەویستانی مامۆستا بوارەکەی بریتیە لە R ئەی مەوداکەی بۆ مەوداکەی وێنە بکێشە سەیری مەودا بکە سەیری مەودا بکە وێنەیەک ئەکێشین ئێستا بەیەکەوە با تۆزێ عاقڵ بن خوێنکارانی ئەزیز و خۆشەویستی مامۆستا سامان هیوادارم خوای گەورە هەمووتان سەلامەت کا ئەزیزانی دڵم سەیری ئێرەکەن. ئەمە یەکەم جار وێنەی نەخشەی دووجا ئەکێشیت. وێنەی نەخشەی دووجا چۆن بوو ئەزیزانی مامۆستا سامان؟ وێنەی نەخشەی دووجا بەو شێوەیە بوو. وا بوو یان وا نەبوو؟ ئەم بەشە و زائیدەن ئەم بەشەش. بەڵام من بۆ بەشی ئەو دیو وەرناگرم؟ لەبەر ئەوە لێرە ئەڵێ ئەبێ ئەو x ەکان لە چی بچووکتر بن؟ لە سفر بچووکتر بن. ئێستا x ەکە لێرە چەندە؟ لێرە سفرە. کەواتە بچووکترەکانی ئەبێ بە چی؟ ناقس یەک، ناقس دوو، ناقس سێ. واتە لە بەشی سالبەکان دروست ببێت هەتاوەکو سفر. چونکم ئەلێرە وا ئەڵێت یەنی بەشەکەی تری بۆ دروست ناکەیت. چونکم کە بەشەکەی تری بۆ دروست کەی پاسەدانی ئەم مەرجە ناکات. باشە ئەم وێنەیەش جارێک x ەکە ئەکەم بە سفر y ەکە ئەبێ بە دوو تەواوە ئەگەر x ەکە لێ ئەمە هێڵیە هێڵیە ئەتوانی ئەتوانی بەو شێوەیەش بیکەی جارێ x بکەی بە سفر y ەکە ئەبێ بە دوو ئەمە دوو ئەمە y ەکە لێرە دووە باشە خۆشەویستان وە جارێکیش y ەکە بکەی بە سفر x ەکە ئەبێ بە دوو. ئەمە دوو لەگەڵ سفر. کێ لە خوێنکارە ئازیزەکان ئەتوانێ وێنەی ئەمەم بۆ بکێشێ؟ ئاوا ئەتوانی بە ئارەزووی خۆت بیکێشی؟ نەخێر مامۆستا سامان ناتوانم بە ئارەزووی خۆم بیکێشم. عەفومان کەن خوێنکاران ئەم خاڵە بریتی بوو لە لە سفری x و دووی y ش. ئەم خاڵەش بریتی بوو لە دوو سفر. ئەمە لە کوێوە دێن؟ جارێک لە شوێنی ئەم x ە سفر دابنێ y ەکەت بۆ دەرەچێ کە دووە جارێکیش لە شوێنی ئەو y ە سفر دابنێ x ەکەت بۆ دەرەچێ کە دووە. باشە بۆچی ئەو وێنەیە ئاوا کێشام؟ ئەم جارە ڕاستەهێڵەکە بەش بەش بۆ بەرەو خوارەوە کێشام. وەڵا ئەگەر تۆزێک زیرەک بی بۆ خۆت ئەزانی. ئەها لێرە وتویەتی چی؟ ئەڵێ x ەکە گەورەتر و یەکسان بێ لە سفر. ئەمە سفر نییە ئەبێ بە یەک، ئەبێ بە دوو، ئەبێ بە سێ، ئەبێ بە چوار، ئەوە بێ بە پێنج. کەواتە بۆ لای موجەبەکان، لە سفرەوە بۆ لای موجەبەکان. تەواوە؟ ئێستا ئەگەر بوارەکەی دیاری کەین هەم x ی سالبەکانی گرتۆتەوە هەم x ی موجەبەکانی گرتۆتەوە کەواتە بۆیە بوارەکەی R ە. تەواو کاک ئەحمەد وەزعەکە باشە؟ سەیری مەوداکە کێ مەودای ئەمەم پێ ئەڵێت ئێوە لە پێش منەوە پێم بڵێن ئەگەر ئازابن ئێوە لە پێش منەوە مەودای ئەمەم پێ ئەڵێن من ئەڵێم مەوداکە بریتیە لە R یەعنی ناقس مالانیهایە و موجەب مالانیهایە باشە جیاواز بوو لەوەی سەرەوە لەوەی سەرەوە y گەورەتر و یەکسان لە سفر لەبەر ئەو وێنەکە لە سفرەوە بۆ سەرەوە دەرچوو بەڵام لێرە. ئەوە بکەمە. خۆشەویستانی مامۆستا سامان بۆچی لێرە مەوداکەی بریتە لە R؟ لەبەر چی؟ سێریکی من کە. لەبەر یەک شت لێرە. سێری کە ئەگەر سێری وێنەکە بکەی بۆ لای کوێ ڕۆشتووە؟ بۆ لای موجەب y ەکان ڕۆشتووە، بە ئارەزووی خۆی بۆ لای موجەب y ەکان ڕۆشتووە وە بۆ لای سالب y ەکانیش ڕۆشتووە. وایە؟ ئەمە بۆ لای سالب y ەکان ئەمەش بۆ لای موجەب y ەکان. کەواتە بۆیە بوارەکەی هەموو ژمارە ڕاستەکان ئەگرێتەوە. هەموو ژمارە ڕاستەکان ئەگرێتەوە. ئەگەر لە ئیمتحانا بواری ئەم نەخشەیان پێ دایت ئەڵێی بوارەکەی R ە وە مەوداکەشی بریتیە لە ژمارە ڕاستیەکان هۆکار سەیرێکی من کە ئەمە موجەب بۆ لای موجەب y ەکان ڕۆشت کەواتە موجەب y گرتەوە کەواتە R ی موجەب وە بۆ لای R ی y سالبیش ڕۆشت کەواتە لای R ی سالب R ی موجەب و R ی سالب بریتیە لە ناقس مالانیە موجەب مالانیە باشە ئەزیزانی دڵم. بەڕێزان ئێستا سەوت چۆنە باشە؟ خۆشەویستانی مامۆستا سامان کێ ئەم پرسیارەمان بۆ حەلەکات؟ کامتان ئەم پرسیارە خۆمان هێناومانە بزە بابزانین مەودای ئەم نەخشەیە چیە تەنها داوای مەودام کردووە هەر بە وێنەکێشان بەخوا ئەزانی بە وێنەکێشان ئەزانی تخوا بە ئەمەیان بە دوو ڕێگا حەلکەم سەیریکە ڕێگەی یەکەمیان ڕێگەی یەکەم وێنەی بۆ کێشم باشە خۆشەویستان بە وێنەکێشان ئەیکەم. x دووجا زائیدەن دوو بەڵام لێرە ئەڵێ x ەکەت بچووکتر بێت لە سفر وایە کەواتە ئەمە دووی y ەکەیە دوویەکە بۆ سەرەوە وێنەی x دووجاش بەو شێوەیە بەڵام ئەڵێ چەند یەکە بۆ سەرەوە دوو یەکە بۆ سەرەوە ئەمە دوو کەواتە ئەم خاڵە بریتە لە سفر و دوو ئەمە ئەمیان ئەمە نرخی ڕووتە. نرخی چیە؟ نرخی ڕووتە. باشە وێنەی نرخی ڕووت ئەوە ئەڵێ دوو یەکە بۆ لای ڕاست ئەمە یەک ئەمە دوو دوو یەکە بۆ لای ڕاست وێنەی نرخی ڕووت بەو شێوەیە. باش ئەلێرەش باشە هەتا ئێرە. خۆشەویستان یەکێکتان پێم بڵێ بۆ زیاتر ناتوانم ئاوا بەرەو سەرەوە بڕۆم؟ بۆ ناتوانم ئاوا بەرەو سەرەوە بڕۆم زیاتر بۆ نرخی ڕووتەکە بڵۆم؟ لەبەرئەوە ئەڵێ x گەورەتر و یەکسانە لە چی؟ ئەڵێ x گەورەتر و یەکسانە لە سفر. لێرە ئەمە x ەکەت سفرە باشە ئەڵێ بۆ لای گەورەترەکان یەک دوو سێ چوار پێنج شەش ئەوە لێرە بە کەیفی خۆتە. لێرە بە کەیفی خۆتە. کەواتە با بزانین مەودای ئەم نەخشەیە چیە وتمان ئەمە ئی نەخشە دووجاکەیە و وێنەی نرخی ڕووتەکەش بەو شێوەیە هەتا ئێرەیە. باش مەودای ئەم وێنەیە چیە؟ ئەم خاڵە بریتیە لە دوو سفر. باش با بزانین مەوداکەی چیە؟ سەیری کە وێنەکە لێرەوە دەستی پێکردووە. وێنەکە لێرە دەستی پێ کەواتە نرخی y ەکە چەندە؟ لێرە سفرە. ئەوە نرخی y ەکە بریتیە لە سفر. فاریزە وێنەکە بەرەو کوێوە ڕۆشتووە؟ بەرەو سەرەوە ڕۆشتوە کەواتە بەرەو لای موجەب موجەب y ڕۆشتوە کەواتە بۆیە ئەڵێم موجەب مالانیە کەواتە ئەوە مەوداکەی ئەوە مەوداکەی کەواتە ئەتوانم بڵێم R ی موجەب یان R ی موجەب یان ئەشتوانم بڵێم y گەورەتر و یەکسانە لە چی لە سفر بە ئەم شێ سێ شێوەی ئەتوانی بڵێی باشە خۆشەویستان هەمووتان ڕێز و ئیحترامتان هەیە دڵ و دەروونی مامۆستا سامانن ئەوە مەوداکەی ئا ڕێگەی دووەمی سەیری با ڕێگەی دووەمی بکەین. وەرە دوو وێنەم بۆ دوو خشتەیەکم بۆ بکە و لێرەش بە هەمان شێوە خشتەیەکم بۆ بکە. باشە ئەزیزان با بزانین بۆچی مەوداکەی لە سفر بۆ موجەب مالانیهایە. ئەشتوانی هەموو نەخشە پەلدارەکان بەو بەو ڕێگایە حەلی کەیت. ئەتوانی هەموو نەخشە پەلدارەکان بە ئەو ڕێگایەی کە مامۆستا ئەیکات ئێستا و ئێوەش لە ماڵەوە بیکەن. ئەگەر یەکەمیان حەل کەم x دووجا زائیدەن دوو بەڵام لێرە ئاقڵ ئەبێ زۆر ئاقڵ بی لێرە ئەڵێ ئەبێ x بچوکتر بێت لە چی؟ ئەڵێ ئەبێ x بچوکتر بێت لە سفر یەعنی بۆ ئەم x ە لە سفر بچوکتر وەرگرە یەعنی چی ئەبێ x ەکە ناقس یەک وەرگرم ناقسەن دوو وەرگرم سێ وەرگرم چوار وەرگرم وە تا ئیلە عەفو ناقسەن سێ ناق چوار یەعنی x بچوکتر لە سفر ئەبێ لە سفر بچوکتر وەرگرم ئەچم لە ناو نەخشەکە دایان ئەنێم ناقس یەک بە توانی دووە کاتە یەک یەک کۆی دووە کاتە سێ ئەمە بەهای y ەکەیەتی باشە x ەکە ناقس دووە. باشە ناقس دووە ناقس دوو بەتوانی دوو زائیدەن دووی کە چوار ئەوە کاتە شەش ناقس سێ بەتوانی دووە کاتە نۆ نۆ کۆی دوو ناقسەن سێ بەتوانی دوو نۆ ئەکات نۆ کۆی دوو ئەکاتە یانزە کەواتە وردە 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 ئەم بەهایە چی لێ دێت ئەم بەهایە بەرەو زیادبوون ئەڕوات کەواتە وردە وردە زیاد بوو. کەواتە ئێستا کانە مەوداکەی وردە وردە زۆر بوو ئەمە وایە ئەمە ئەمیان ئەمە ئەمیان بڕۆ ئەوەی تر ئەوەی ترم بۆ بۆ بکە لێرە نەخشەکە بە نەخشەکەمان بریتە لە چی؟ لێرە وتوێتی x گەورەتر یەکسانە لە چی؟ لە سفر. نەخشەکەشمان بریتە لە نرخی ڕووتی x ناقسی دوو. بەڵێ باش مامۆسا ئەمە x ئەمە y دابنێ x گەورەتر یەک. ببورن یەک دەقە دەنگ تاقی دەکەینەوە. بەڕێزان ئێستا دەنگ چۆنە؟ بەڕێزان دەنگ چۆنە ئێستا؟ دەنگی مۆبایلەکەی من لەوانە. نەخشەکەمان بریتیە لە چی؟ لێرە وتویەتی x گەورەتر یەکسانە لە چی؟ لە سفر. نەخشەکەشمان بریتیە لە نرخی. بەڕێزان ئێستا دەنگ چۆنە باشە؟ بەڵێ باش مامۆستا ئەمە x ئەمە y دابنێ x گەورەتر. ئێستا باش مامۆستا گیان تا. خۆشەویستانی دڵم سەیری ئەگەر بمێ وێنەی ئەمان بکێشم ئەمە وتمان ڕێگەی دووەم بۆ مەودایە وایە بەڵێ بەڵێ باش وتمان ڕێگەی دووەم بۆ مەودا ئەمیان x بچووکتر لە سفرمان وەرگر بۆ ئەمیان x گەورەتر یەکسانە لە سفر سفریشی لەگەڵایە ئەوە سفریش تاقیەکەمە وایە سفر گەورەتر لە سفر یەک دوو سێ وە با ئیتە بڕوا بۆ خوارەوە با بزانین بەهای y ەکانی چییە سفر ناقسی دوو ئەکاتە ناقس دوو نرخی ڕووتی ناقس دوو ئەکاتە دوو یەک تاقیکەرەوە یەک ناقسی دوو ئەکاتە ناقس یەک نرخی ڕووتی ناقس یەک ئەکاتە یەک دوو دابنێ دوو ناقس دوو ئەکاتە سفر وە ئەم ئەگەر سەیری ئەمە بکەی وردە وردە بەهاکانی چی لێ دێت وردە وردە بەهاکانی کەم ئەبن وایە خۆشەویستانم نا عەفوەن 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 سێش تاقی کەرەوە فەرموو فەرموو سێش تاقی کەرەوە سێ ناقسی دوو سێ ناقسی دووە کاتە یەک نرخی ڕووتی یەک هەرە کاتە یەک باشە چوار تاقی بکەرەوە چوار ناقسی دوو ئەکاتە دوو نرخی ڕووتی دوو ئەکاتە دوو باشە بۆ نمونە سەد تاقی ئەەکەینەوە چونکم لە گەورەتر لە سفر سەد ئەوە ئەکاتە 98 خۆشەویستان مەودای ئەم نەخشەیە چییە؟ ئێستا لەم دوو خشتەیەدا بچوکترین بەها چیت بۆ دەرچووە؟ بچوکترین بەها سفرت بۆ دەرچووە. ئەی گەورەترین بەها؟ ئەمەیان هەر گەورە ئەبێت. هەر بەرەو گەورە بوون ڕۆشتوە. هەتا x ەکان بچوک وەربگری y ەکەت گەورە ئەبێت بۆ ئەم نەخشەیان. کەواتە بۆیە ئەڵێین لە سفرەوە بۆ موجەب مالانیایە. بچوکترین ژمارەی y بۆ گەورەترین ژمارەی y دەبێتە مەودا. باشە خۆشەویستان ئەمە ڕێگەی دووەمی مەودایە. ئەتوانی یان بە وێنە بیکەیت یان بە بەهاکانی x دابنێیتەوە لەناو هەردوو نەخشەکەدا. بچووکترین ژمارە بۆ گەورەترین ژمارە ئەبێ بە مەودا. بچووکترین ژمارەی ئەم دوو نەخشەیە خشتەیە بریتیە لە سفر. گەورەترین بەها ژمارەشی بریتیە لە مالانیە. بۆیە ئەڵێین لە سفرەوە بۆ موجەب مالانیە. باشە ئەزیزان. هاتینە سەر بوار و مەودای نەخشە. نەخشەی دووجا. با بزانین بوار و مەودای نەخشەی دووجا چۆن ئەدۆزێتەوە. وەڵا ئازیزان بەخوا با یەک شتان پێ بڵێم لێرەش زۆر ئاسانە وێنەکێشان زۆر زۆر ئاسانە بۆ مەودا. ئەڵێ یا ڕەب گیانتان ساغ بێت کورە خوای گەورە تۆش سەلامەت کا بە قوربان دوعای بەخێرمان بۆ بکەن پشت بە خوای گەورە. بوار و مەخ بوار و مەودا نەخ بوار و مەودای چۆن نەخشەی دووجا بدۆزمەوە وەڵا ئەتوانم بە وێنە بە وێنەکێشان خوێنکارانی خۆشەویست زۆر زۆر ئاسانە. تۆ فێری ئەم وێنەکێشانە بوویت هەر کە لە ئیمتحانی وزاریشا بۆ نمونە ئەم وێنەیەت بۆ ئەم نەخشەیەت بۆ هاتەوە وێنەکەی چۆن بزانە بیکێشە یەک یەکە بۆ سەرەوە چونکم ئەوە موجەبە لەگەڵ x ەکەیان نیە ئاگادار بە ئەگەر شتێک لەگەڵ x ەکە بوو ئەڵێی بۆ لای ڕاست و بۆ لای چەپ سەیری کە لە دەرەوەی x ەکەیە ئەمە یەک یەکە بۆ لای ڕاست ئەمە یەک یەکە عەفو یەک یەکە بۆ سەرەوە باشە لەبەر ئەوە وێنەکەش بەردەمەکەی سالبە کەواتە بۆ خوارەوە کەواتە بۆ خوارەوە ئەمە x ی موجەبە ئەمە ناقسەن x ە بواری ئەمە چییە؟ بوارەکەی بریتە لە R بوارەکەی یەکسانە بە ژمارە ڕاستیەکان بۆ مامۆسا ژمارە ڕاستیەکانە سێری کە ئەم وێنەیە ڕۆشتە بۆ لای x ی موجەب و ڕۆشتوە بۆ لای x ی سالبیش وایە هەم بۆ لای x ی ژمارە موجەبەکان و x ی ژمارە سالبەکان ئەمە بە ڕێگەیەک ئەی مەوداکەی مامۆسا ئەکاتە چی مەوداکەی مەوداکەی ئەکاتە من ئەڵێم یەک و ناقس مالانی هایە بەڵام جوانترە چۆن بنووسرێت ناقس مالانی هایە بۆ یەک یعنی ژمارە بچووکەکە لە پێشەوە بنووسرێت ئینجا گەورەکە بۆچی بوارەک مەوداکەی بریتە لە یەک و ناقس مالانیە مەودا بریتە لە بەهای y. وایە خۆشەویستان؟ بەڵێ مامۆستا وایە. دە سەیری کە نرخی y ەکەی چیە؟ ئێرە ناقس y نییە سەیریکی من کە لە بچووکترین ژمارەوە بۆ گەورەترین ژمارە لە شوێ وەستا. لە کوێی y ەکە وەستا؟ لە یەکدا وەڵاوە مامۆستا وەستا. کەواتە لە ناقس مالانیهایەی y ەکەوە هەتاوەکو یەکی y ەکە. ئەوە ئەبێتە مەودا. ئەمە ڕێگەی یەکەمی. ئەمە ڕێگەی یەکەمی. ڕێگەی دووەمیشتان با هەر پێ بڵێم. بۆ مەودا. بواری، لێرە ئەشتوانی شتێکی تریش بڵێیت. بواری زۆر ڕادەدار ئەگەر کەرت و ڕەگ و ئەم شتانە نەبوو بریتیە لە R. بواری نەخشەی زۆر ڕادەدار بریتیە لە ژمارە ڕاستیەکان. باشە ئەتوانم بۆ مەودا شتێکی تر بکەم. ئەتوانم بۆ مەودا شتێکی تر بکەم. شێوەی گشتی نەخشەی دووجا چۆنە؟ ئاوایە، A x دووجا زائیدەن B x زائیدەن C. باشە y یەکسانە بە چی؟ کەواتە بریتییە لە ناقسەن x دووجا زائیدەن 0 x زائیدەن یەک. یانی ئەم نەخشەیەم لەسەر شێوەی گشتی نووسی. ناقسەن x دووجا زائیدەن یەک 0 x. بۆ 0 x؟ لەبەرئەوەی x ی تیا نییە لێرە، لێرە نووسم 0 x. باش. ئەتوانم شتێ بکەم. با جارێ ئەم ئەم ئەمەیان بۆ بۆ پرسیارەکەی دواتر. ئەمەیان بۆ پرسیارەکەی دواتر. نۆ زائیدەن شەش x زائید x دووجا تەواو غەزم بوو لە مێشکما. بوار و مەوداکەی. ئەمە ڕێگەی دووەم بۆ مەودایە. ڕێگەی دووەمی مەودا. سەیری کەن دڵ و دەروونی مامۆستا سامان چی بکە. یەکەم جار x بدۆزەرەوە. x یەکسانە چۆن بیدۆزەرەوە؟ ناقسەن B لەسەر دوو A. باشە خۆشەویستانم ناقسەن B لەسەر دوو A. B یەکە بەردەمی x ەکەیە سفرە. B یەکسانە بە سفر. ئەوە B یەکەمان سفرە. ئەوە سفر ناقسەن سفر لەسەر دوو کەڕەتی A کە. دوو کەڕەتی A یەکە بەردەمی بەردەمی x دووجاکەیە کەواتە چەندە؟ ناقسەن یەکە. ئەوە ناقسەن یەک. ئەم وەڵامە چیەکات؟ بریتیە لە سفر. ئەمە ئەگەر x ەکەت دۆزیەوە بچۆ ئەو x ە لە نەخشەکە دابنێ y بدۆزەرەوە. باشە خۆشەویستان ئەبێ بە چی؟ یەک ناقسی سفر دووجا یەکسانە بە یەک. ئنجا کانە جوان جوان سەیری مامۆستا سامان بکەن خۆشەویستانی دڵی من. مەوداکە بڵێ ئەکاتە چی؟ مەوداکە بریتی ئەبێ لە چی ئەو کاتە؟ خۆشەویستانم بریتی ئەبێ لە چی؟ ئەمە یەکی y ەکەیە ئەمە یەک لەبەر ئەوە بەردەمی ئەم x دووجایە سالبە کەواتە تۆ سالب موجب سالب مالانیهایە دابنێ ئەگەر بەردەمی ئەو x دووجایە سالب بوو تۆ سالب مالانیهایە دابنێ لەگەڵ ئەو نرخەی y کە دۆزیوتەتەوە باشە خۆشەویستان لەگەڵ ئەو نرخی y کە دۆزیوتەتەوە تەواو ئەزیزان ئەمە نمونەیەکیان ئەگەر نمونەیەکی تر حەل کەم. بوار و مەودای ئەمە بدۆزینەوە بوار و مەودای f ی x یەکسانە بە نۆ زائیدەن شەش x زائیدەن x دووجا. خۆشەویستانی مامۆستا سامان ئەمە یەکەم جار بخەوە سەر شێوەکەی خۆی ئەکاتە x دووجا زائیدەن شەش x زائیدەن نۆ. ئەوە لەسەر شێوەی چی نووسیمان؟ A x دووجا زائیدەن B x زائیدەن C. ئێستا هەر وێنەکەی بە هەموو شێوەیەک هەر پێتان ئەڵێم چۆن ئەکێشرێ یعنی زۆر زۆر ئاسانە وێنەی ئەمەش و هەر زۆر زۆر ئاسانە خۆشەویستان سەیرێکی من کەن A یەکەمان بریتە لە یەک بەردەمی x دوو جاکە ئەوە یەک B یەکەمان بریتە لە شەش بەردەمی x ەکەیە باشە خۆشەویستان C یەکەشمان لێرە پێویستمان بە C نییە C یەکەمان بریتە لە نۆ بەڵام لێرە پێویستمان پێ نییە سەرەتا x بدۆزەرەوە ئەکاتە ناقس B لەسەر دوو A. باشە گیانی من ناقسەن B یەکەمان بریتیە لە شەش لەسەر دوو A دوو کەڕەتی A A یەکەمان یەکە ئەوە ئەکاتە ناقسەن سێ باشە دڵی مامۆستا سامان تۆ کە بای x ەکە ئەدۆزیتەوە y پێ ئەدۆزیتەوە خۆشەویستان چی پێ ئەدۆزیتەوە y پێ ئەدۆزیتەوە ئەڵێین y یەکسانە بە چی لە ناو نەخشەکە دای ئەنین ئەکاتە ناقسەن سێ بە توانی دوو ناقسەن سێ بە توانی دوو زائیدەن شەش کەڕەتی x x ەکەمان ناقسەن سێیە زائیدەن نۆ. باشە خۆشەویستان. ناقس سێ بە توانی دووە کاتە نۆ نۆ کۆی نۆ کاتە 18 نۆ کەڕە سێ کاتە ناقس 18 ناقس 18 زائید 18 وەڵامەکە کاتە سفر. کەواتە نرخی y ەکە بریتی بوو لە چی؟ نرخی y ەکە بریتیە لە سفر. ئەها مامۆستا گیان کەواتە مەودا بریتیە لە چی؟ لێرە ژمارەی ئەو ژمارەی کە بۆت دەرچووە ئەوە ژمارەکەت دانا باشە لەگەڵ چی؟ سەیرێکی بەردەم x دوو جاکە بکە بەردەم x دوو جاکە چیە مامۆستا گیان؟ وەڵام موجەبە کەواتە بڵێ موجەب مالانیایە کەواتە لە سفرەوە بۆ موجەب مالا ئەگە بەردەمی ئەو x دوو جایە موجەب بوو ئەوە موجەب مالانیها و نرخی y ەکە دانێ ئەگەر بەردەمی ئەو x دووجا سالب بوو ئەم ژمارەیە و سالب مالانیها دانێیت وێنەی ئەمەش ئەزانی چۆنە وێنەی ئەمە بەو شێوەیە ئەگەر بە وێنەش بیکەیت بچۆ لە ماڵەوە ئەو وێنەیە بکێشە. بزانە ڕێک ئاوات بۆ دەرەچێ یان بۆت دەرناچێ. ئەمە وێنەکەیەتی باشە گەر ئێکسەکە سفر دانێین وایەکە نۆیە وێنەکەی ئاوایە ئێرە ناقسەن سێ و سفرە کێ مەودای ئەم وێنەیەم پێ ئەڵێت هەر بە وێنەش بچووکترین ژمارەی وایەکە چییە سفرە باشە بەرەو کوێ ڕۆشتوە وێنەکە وەڵام مامۆسا بەرەو سەرەوە ڕۆشتە بۆ بەرەو سەرەوە ڕۆشتوە ئێ لە بەرەوەی بەردەم یەکس دوجاکە موجەبە کەواتە وێنەکە ڕووی بۆ سەرەوەیە کەواتە سفر و موجەب مالانیە سفر و موجەب مالانیە باشە خۆشەویستان. ئەم پرسیارانەم خۆم هێناوە بزانم ئەزیزان ئەزانن بۆم حلکەن خۆشەویستانی دڵم بزانم ئەزان ئەتوانم ئەمە تۆ لە امتحانی وزاریایت خۆشەویستان با بزانی کۆمەڵێک شت هەیە ئەبێت تۆ زۆر بە باشی بیزانی کامتان بواری ئەم نەخشەیەم پێ ئەڵێت و مەودای نەخشەکەش کامتان بوار و مەودای ئەم نەخشەیەم پێ ئەڵێت ئەم زۆر زۆر ئاسانە بەخوا هەر کە وێنەی بکێشم هەر زۆر ئاسانە سەیرێکی من کەن واکەت یەکسانە بە دوو ئەمە یەک ئەمە دوو باشە بەناو دووەکەیان ڕاستە هێڵێکە کێشم ڕاستە هێڵێکی ئاسۆی چکم ئەمە نەخشەی نەگۆڕە بوارەکەی چییە؟ هەم ئێکسە موجەبەکانی گرتەوە هەم ئێکسە سالبەکانیشی گرتەوە کەواتە بوارەکەی ئاڕە. ئەی مەوداکەی مامۆستا سامان؟ مەوداکەی یەکسانە بە وای. مەوداکە یەکسانە بە دوو. بۆ مامۆستا یەکسانە بە دوو؟ ئێ مەودا بریتیە لە نرخی وای. مەودا بریتیە لە چی خۆشەویستانم؟ مەودا بریتیە لە نرخی وای. وای یەکسانە بە دوو کەواتە مەوداکەشت دووە. وای یەکسانە بە ناقس پێنج مەوداکەت ناقس پێنجە. وای یەکسانە بە ناقس 100 مەوداکەت بریتیە لە ناقس 100. وای یەکسانە بە ناقس ملیۆنێک و مەوداکەت بریتیە لە ناقس ملیۆنێک. کامتان ئەمەیم وا بە گریمام کەم پرسیارە لەو زاریە هاتەوە کامتان بۆم شیکارەکەن کامتان بواری ئەم نەخشەیەم بۆ دۆزێتەوە ئەمە ڕەگە خۆشەویستان ئەمە چییە ئەمە نرخی ڕوت و ڕەگە بۆ نرخی ڕوت چیمانە کرد سێریکی منکە خۆزگەم لە پێش منەوە توانیم پرسیارە حلکەیت یان دوایی سەیری لایڤەکەت ناکردەوە خۆت حلت دەکرد چۆن مەودای ئەم نەخشێ بواری ئەم نەخشەیە بدۆزمەوە ناو نرخی ڕوتەکەمان دێنا چیمان لێکرد ناو ڕەگەکەمان دێنا عەفوەن ناو ڕەگەکەمان دێنا گەورەتر و یەکسانمانە کرد لە چی لە سفر بەڵام جارێ ئێمە پێویستیمان بەوە نییە یەکەم جار بەهای ئێکس بدۆزەرەوە خۆشەویستان چی بدۆزەرەوە بەهای ئێکس وەرە بە ئاقلی ئەم نەخشە یەکسان بکە بە سفر و بەهای ئێکس بدۆزەرەوە ئەڵێم هەشت ناقسی دوو نرخی ڕوتی ئێکس یەکسانە بە سفر وایە ماڵەکەم بەڵێ مامۆستا وایە لێکیان جیا بکەرەوە ئەڵێم هەشت یەکسانە بە دوو نرخی ڕوتی ئێکس خۆزانی بۆ ببوون چونکە سالبە ڕۆژ بۆ ئەو دوو فەرقی نییە هەشتەکە بەرە ئەو دوو بێ سالب لەگەڵ سالبەکە ئەڕوات هەردوو لا دابەشی دوو بکە ئەو دوانە ڕۆشتن ئێستا چی مایەوە ئێستا نرخی ڕوتی ئێکس یەکسانە بە چەند هەشت دابەشی دوو ئەکاتە چوار باش خۆشەویستان نرخی ڕووت ئەگەر ژمارەکەی ئەو دیو موجەب بوو ئەبێ بە چەند ژمارە ئەبێ بە دوو ژمارە جارێ بە موجەب جارێ بە سالب ئەڵێم ئێکس یەکسانە بە چوار یان ئێکس یەکسانە بە ناقسەن چوار ئێگە ژمارەکەی ئەو دیوی سالب بوو ئەڵێی چی ئەڵێی دانە نییە ئەنی ئەڵێی نیەتی ئەو کاتە ئاڕە ئەگەر ئەمە سالب بوو ناکرێ بە هیچ شتێکەوە ئەو کاتە ئەڵێی نیەتی هیچ ژمارەیەکت بۆ ئێکس بۆ دەرناچێت ئەگەر ژمارەکەی ئەو دیو دیوە سالب بێت ئەمەش لێرە نرخی ڕوتەکە بە تەنیا بێت بەڵام کە نرخی ڕوتەکە لێرە هەبوو ئەو دیو موجەب بوو جارێک ئەبێ بە موجەب و جارێکیش ئەبێ بە سالب باشە خۆشەویستان هەر کاتێک نرخی ڕوتت هەبوو ئەو دیو ژمارەیەکی موجەب بوو جارێ بە موجەب جارێ سالب خۆشەویستان وەرە ئینجا چیم بۆ بکە مادام ڕەگە مادام ڕەگە بۆ هەموو ڕەگێک وا بکە بۆ هەموو ڕەگێک و کەرتێک وا بکە ئەتوانی بۆ هەموو ڕەگێک و کەرتێک وا بکەی دوو ژمارەکە دابنێ لەسەر هێڵی ژمارەکان ئەمە چوارە ئەمەش ناقسەن چوارە باشە خۆشەویستان بچۆ ژمارە تاقیکەرەوە ئەگەر ژێر ڕەگەکەی کرد بە سفر عەفو عەفوەن ئەگەر ژێر ڕەگەکەی کردە سالب ئەوە ناکەوێتە بوارەوە ئەوە چییە ئەوە ناکەوێتە بوارەوە باشە مامۆستا گیان لە چوار بچوک لە چوار بچووکتر عەفوەن ئەمە ناقسەن چوارە ئەمە موجەب چوارە لە ناقس چوار بچووکتر چی وەرەگرم پێنج وەرەگرم ناقس پێنج وەرەگرم دوو کەڕەتی نرخی ڕووتی ناقس پێنج ئەکاتە پێنج وایە دوو کەڕە پێنج ئەکاتە دە هەشت ناقسی دە وەڵامەکە ئەبێ بە سالب کەواتە ئەم بەشە وەرناگیرێت ئەم بەشە وەرناگیرێت. لە چوار گەورەتر پێنج دائەنێم. ئەویان پێنج. لە ناو نرخی ڕووتە لە ناو ڕەگەکە دای لە ناو لە شوێنی یەکسەکە دای ئەنێم. نرخی ڕووتی پێنج ئەکاتە پێنج. دوو کەڕە پێنج ئەکاتە دە. هەشت ناقسی دە ئەویش ناکاتە سالب. بەڵێ مامۆستا. لەو بەینەیا سفر وەرەگرم. نرخی ڕووتی سفر ئەکاتە سفر. دوو کەڕەتی سفر سفر ئەکات. کەواتە ئەکاتە ڕەگی هەشت. موجەبە یان موجەب نیە؟ وەڵا مامۆستا موجەبە. کەواتە کێ مەودای ئەم بواری ئەم نەخشەیەم پێ ئەڵێت؟ کەواتە بوارەکەی هەر شوێنیش نەماوە بینوسین لی بوارەکەی لە ناقس چوارەوە بۆ چوارە. باشە لە ناقس چوارەوە بۆ چوار ئەبێ بە بواری نەخشەکە بۆ مامۆسا گیان لەبەر ئەوە ناقس چوار دائەنێم ئەبێ بە سفر هیچ کێشەی نیە چوار دائەنێم ئەبێ بە سفر هیچ کێشەی نیە لەو بەینە ژمارە وەرەگرم لە ناو ڕەگەکە دای ئەنێم وەڵامەکە ئەبێ بە موجەب کەواتە بوارەکەی بریتیە لە ناقس چوار بۆ چبر الموهیم لە ئیمتحانی وزاریا بە پاسادان بیکەیت بچی ژمارەکان تاقی کەیتەوە ئەگەر ژمارەت وەرگرت ناو ڕەگەکەی کردە سالب ئەوە هەڵمەبژێرە یانی ئەو ژمارانە لە بوارا نین بەڵام ئێستا ئەو ژمارانە لە بوارا لە ناقس چوارەوە بۆ چوار. باش دوێنێ باسی نەخشەیەکی ئاوێتەمان کرد پێشەوەی بچینە سەر ڕاهێنانەکان. دانێک ئەڵێ مەوداکەی خۆشەویستان بۆ مەوداکەی چی بکە؟ ناقس چوار بۆ چوار لەو بەینەشا ژمارە وەرگرە باشە لەو بەینە یانی ناقس چوار ناقس سێ ناقس دوو سفر یەک دوو سێ چوار هەموو ژمارەکان لێرە لە ناو نەخشەکە تاقیان بکەرەوە دوای ئەوە کۆمەڵێک ژمارەت بۆ دەرناچێت بەڵێ مامۆستا کۆمەڵ لە بچووکترین ژمارەوە بۆ گەورەترین ژمارەی وایەکە ئەبێ بە مەودا ئەبێ بە مەودا. ئەم نەخشە ئاوێتە کێ بۆمان دروست ئەکات؟ نەخشەی ئاوێتەی GOF دۆزەرەوە. نەخشەی ئاوێتەی GOF دۆزەرەوە. کام لە خوێنکارە خۆشەویستەکان ئەیکات؟ نەخشەی ئاوێت ئەم نەخشەمان بۆ بکە بە نەخشەیەکی ئاوێتە. دێ مامۆستا گیان. سەیری وەڵامەکە بکە. GOF GOF یەعنی چی؟ یەعنی نەخشەی F لە شوێنی X ی G دابنێ باشە یەعنی کە ئەڵێ دەنگ زۆر دێ سەیریکە کە ئەڵێ GOF هەموو جارێ نەخشەی F دێنی نەخشەی F لە شوێنی بەس تەڵخ نەبێت تەڵخەکە موشکیلەیە زۆر پێم ناخۆشە کە تەڵخە بێت ئێمە هیلاکی بنەکارە بینین خێرەکە هەرەکەین نەخشەی F لە شوێن X ی G دابنێ باشە خۆشەویستان نەخشەی F لە شوێنی X ی G دابنێ کەواتە نەخشەی G ەکە ئەنووسیتەوە ئەڵێی GOF یەکسانە یەک لەسەر X ئەوە نەخشەی G ەکەت نووسیەوە ئەبێ بەچی یەک لەسەر لە شوێنی ئەم X ە نەخشەی F ەکە دائەنێی ئەبێ بە ڕەگی یەک ناقسی X. باشە خۆشەویستان یەنی ئەم یەک ناقسەن ڕەگی X ە نەخشەی F نیە بەڵێ ئەیخەمە شوێنی X ی G ەوە کەواتە ئەوە باشە ئەگەر مەوداکە بوارەکەی بڵێم ئێستا ئەمە تەواو ئێستا تۆ ئەمە هەڵەبژێری لە ئیمتحانە ئەمە هەڵەبژێری باشە کێتان پێم ئەڵێ بۆچی بوار لە ناقس مالانیهایەوە هەتاوەکو یەکە یەکیشی لەگەڵا نیە دەبڕۆن لە ماڵەوە بیکەن باشە خۆشەویستان با پێتان بڵێم بوار لە ناقس مالانیهایەوە بۆ یەک لە ناقس مالانیهایەوە هەموو ژمارە سالبەکان لێرەیا دابنێ نە ژێر کەرتەکە ئەکا بە سفر نە ژێر ڕەگەکەش ئەکەن بە سالب بۆ نمونە ناقس یەک ناقس دوو دابنێ ناقس ناقس ئەیکا بە موجەب لەگەڵ ئەو یەکە هەر موجەبە باشە ناقس یەک دابنێ سفر دابنێ یەک ناقسی سفر ئەکاتە یەک کەواتە هەر موجەبە و ئەبێت لێرە دوو حاڵەتی هەیە ئەو ژمارانەی کە تاقیان ئەکەیتەوە بۆچی ئێستا ئەمە بوارەکەیەتی ژێر کەرتەکە ناکەن بە سفر ئەمە کەرتە وا بووە بە کەرت و ڕەگ وە ژێر ڕەگەکەش ناکەن بە سالب بۆ بەڵام نابێ یەک تاقیکەی ئەها یەکی لەگەڵا نییە لەبەرئەوە ڕووی تێ نییە چوگم کە یەکی لەگەڵا بێت یەک ناقس یەک ناکاتە سفر ژێر کەرتەکەت بۆ ئەکا بە سفر کەواتە بوارەکەی ئەمەیە. لە ماڵیشەوە ئیتر دوایی بۆ خۆت جارێکی تر پیاوی بچۆرەوە. بە ناوی خوای بەخشندە ئەچینە سەر ڕاهێنانەکان ئەگەر سعاتێک تاوا بوو دوایی پێشمان بڵێ بۆی ئیسراحەتێکیش دەین بە خوێنکارەکان. دێنە سەر ڕاهێنانەکان ڕاهێنانەکان لە لاپەڕەسی کتێبەکەتدایە یەکەمیان حلەکەین ئەم دووێنەیە ئەم دووێنەیە ئەی بگرە بگرە دەرەجە چەند هاتۆتەوە ئەم دوو وێنەمان هەیە ئەم دوو وێنەیە ساڵانە زۆر لەسەر ئەم دوو وێنەیە پرسیار دێتەوە وێنەی یەک و وێنەی دوو داوا ئەم پرسیارانە لێکات ئەلف با جیم دال ها باشە خۆشەویستان ئەلف با جیم دال ها لەسەر ئەو دوو وێنەیە یعنی ئەگەر ئەو وێنەیە ئەبێ وەڵامی هەموو پرسیارەکانی بیتەوە لەسەر ئەو وێنەیەش وەڵامی هەموو پرسیارانەی بیتەوە هاتووم چیم کردووە هاتووم پشت بە خوای گەورە کاک ئەحمەد تخوا بزانە لێرە زۆر نەجوڵە عەیبی. هاتووم پشت بە خوای گەورە وێنەکەم بۆ دروست کردوونەتەوە بە شێوەیەکی جوانتر. خۆشەویستان نابێ شت لەبەر کەی یانی بە جدی لە ئیمتحانی وزاریا وێنەو شت ئەگۆڕدرێ یانی وێنەکان ئەگۆڕدرێن بچی شت لەبەر کەی نابێ بە هیچ شێوەیەک نابێ شت لەبەر کەی جان. ئەزیزانی دڵی مامۆستا سامان سەیرێکی برای خۆتان بکەن هەمووی دیارەوە نیە لێرە ئێ ڕاهێنانەکان لەوانەی سێ بۆ یەک سەیری کە لاپەڕە سی ڕاهێنانی یەکەمی تیایە. با بزانین ئەم پرسیارانە چۆن جواب بەینەوە. ئەم نەخشە نەخشەی جییە، واتە ئەم نەخشەی کە قۆرت و پێچەکەی کردووە وەکوو توانی سێ وایە، پلە سێیە، ئەمە نەخشەی جییە و نەخشە هێڵیەکەش کە پلە یەکە بریتییە لە نەخشەی F. دوو نەخشەی داوە. پرسیارەکەی پرسیاری ئەلف گوتوێتی بواری نەخشەی جیم بۆ دیاریکە. بواری نەخشەی جیم بۆ دیاریکە. یەکسەر چییەکەیت؟ یەکسەر بەهای x و y ەکانی دیاریکە ڕاستەوخۆ چونکم بۆ یەکسەر مەوداکەشی دیاریکەی ئەم خاڵە x ەکەی چیە؟ x ەکەی بریتیە لە سێ باش ئەوە x ەکەی بریتیە لە سێ ئەی y ەکەی لە بەرامبەری خۆی چەندە؟ y ەکەی بریتیە لە ناقس چوار لە ناقس چوار ئەمە x ە ئەمە y ە باشە خۆشەویستان جارێ نەخشەی جی ئیش لەسەر نەخشەی جی بکە ئەی ئەمەیان x ەکەی بریتیە لە چی؟ لە ڕێکی خۆی ئەمە ناقسەن سێ نیە لە ڕێکی خاڵەکە x ەکە ناقسەن سێیە ئەوە ناقسەن سێ فاریزە، y ەکەی چەندە؟ وەڵا مامۆستا y ەکەی چوارە. باشە مامۆستا گیان، دڵ و دەروونەکەی من، جەرگۆڵەکەی من. بوار بریتیە لە چی؟ بوار بریتیە لە بەهای x. باشە بەڵام لە بچووکترینەوە بۆ گەور. لەبەر ئەوە خاڵەکان پڕ کراونەتەوە، کەواتە کەوانەکان بە داخراوی ئەکەیت. کەواتە کەوانەکان بە داخراوی ئەکەیت. لە بچووکترین ژمارەوە بۆ گەورەترین ژمارەی x ەکە ئەبێ بە بوار. بچووکترین ژمارەی x ەکە چەندە؟ لێرە ناقسەن سێیە مامۆستا. ئەوە ناقسەن سێ. ئەی گەورەترین ژمارەی x ەکەی چەندە؟ وەڵا مامۆستا سێیە. کەواتە ئەوە بوارەکەی. باشە خۆشەویستان ئەم جارە مەودای نەخشەی جیمان بۆ دیاریکە. لەبەر ئەوەی خاڵەکان پڕ کراونەوە بە هەمان شێوە بەس ئەگەر خاڵەکان پڕ نەکرابوونەوە ئاوا ئەیکەیت. باشە؟ باش. دەی خۆشەویستان لەگەڵما بەردەوام بن فەرموون. مەودا ئەوە بەهاکانی y ن وەنیە؟ مەودا بریتین لە بەهاکانی y. مەودای نەخشەی چیمان ئەوێت؟ جیمان دەوێت. کەواتە لێرە بەهای y ەکە بریتیە لە ناقس چوار بریتیە لە ناقس چوار و لە سەرەوەش y ەکەی بریتیە لە چوار پێشترتر دیاریمان کردن کەواتە لە بچووکترینەوە بۆ گەورەترین بچووکترینی ناقس چوارە فاریزە گەورەترینیشی چوارە ئەوە بوو بە مەودای نەخشەی جی. دەوەرن با ئەم جارە بواری نەخشەی F دیاری کەین. ئەمە F ە. لەگەڵ مەودای نەخشەی F. ئەمە F ە. فەرموون. یەکەم جار ئەم خاڵانە دیاری ئەکەین. ئەم خاڵانە دیاری ئەکەین خۆشەویستانم. لە ڕێکی ئەم خاڵە x ەکەی چەندە؟ x ەکەی ناقسەن چوارە. فاریزە. y ەکەی چەندە مامۆستا؟ وەڵا y ەکەی مامۆستا ناقسەن سێیە. ئەوە ناقسەن سێ. ئەمیان. x ەکەی چەندە؟ مامۆستا گیان چوارە. فاریزە، ئەی y ەکەی چەندە؟ ئەمە چوار نیە خۆشەویستان؟ کەواتە ئەمە چەندە؟ ئەمە ئەبێ بە پێنج. کەواتە y ەکەی بریتیە لە پێنج. کەواتە لە بچووکترینەوە بۆ گەورەترینی y بۆم دیاریکە. لە بچووکترین عەفو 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 بوارەکەی بواری نەخشەی F یانی نرخی x ەکان. بۆ بە داخراوی ئەیکەم لەبەرئەوە خاڵەکان پڕکراونەتەوە. خاڵەکان پڕکراونەتەوە. بواری نەخشەی F م دەوێ. بچووکترین ژمارەی x ەکە چەندە؟ ناقسەن چوارە. ئەی گەورەترین ژمارەی x ەکە؟ وەڵا چوارە. کەواتە لە ناقس چوارەوە بۆ چوار. ئەنجا مەوداکەی دیاری ئەکەین. مەودای F. بچووکترین ژمارەی ناقسەن سێیە. و گەورەترین ژمارەشی پێنجە. ئی وێنەکە لەنی وێنەکە لەوە زیاتر نەڕۆشتووە. چونکم خاڵەکان تەواو تا ئەوێ کۆتایی پێ هێناوە. ئەمە y ەکەیە، ئەمەش y ەکەیە. مەودا نرخی چیە؟ y ە. ئەی بوار نرخی x ە. y ەکە مەودای مەودای نەخشەی F، ئەوە نەخشەی F نیە؟ بچوکترین نرخی x ەکەی ئی y ەکەی ناقسەن سێیە. فاریزە. گەورەترینەکەشی بریتیە لە پێنج. ئەوە بوار و مەودای F و G ەکەمان دیاری کرد. باشە ئەزیزانی دڵم. خۆشەویستان. ئەمە پرسیاری یەکەم کە داوای کردبوو سەیری کە پرسیاری دووەم کە داوای ئەکات خاڵی باکە با بزانین داوا چیمان لێ ئەکات ئەڵێ جارێک F ی ناقس دووم بۆ بدۆزەرەوە جارێکیش ئێ جی ناقس دووم دۆزەرەوە وەڵای ئەوە زۆر زۆر ئاسانە یعنی زۆر زۆر ئاسانە یعنی ئەگەر f ی x یعنی ئەگەر x ەکەت یەکسان بێ بە ناقس دوو ئەوە نرخی y ەکەی دەوێت ئەگەر x ەکەت یەکسان بێ بە ناقس دوو ئەوە نرخی y ەکەی دەوێت بەڵام لە نەخشەی چیدا لە نەخشەی F دا ئەمان بگرە جارێ سەیری ناقس دووم پێ بڵێ لە کوێیە ئەمە ناقس دووە باشە خۆشەویستان ئەمە مامۆسا ناقس دووە بەڵێ باش x ەکەت ناقس دووە دەبزانە نرخی y ەکەی چەنە بەڵام کام نەخشە نەخشەی F کە بڕۆمە سەرەوە. ئەبێ بە قۆرت و پێچەکە بێ بە نەخشەی G وایە؟ بەڵام نەخشەی F ەکە لە خوارەوەیە کەواتە ئەم خاڵە بوو کەواتە ئەگەر x ەکەت ناقس دوو بێت y ەکەت چەندە y ەکەت بریتیە لە ناقس یەک ئەوە y ەکەیە ئەوە بریتیە لە ناقس یەک کەواتە ئەم خاڵە بریتیە لە ناقس دوو ناقس یەک کەواتە ئەگەر x ەکەت ناقس دوو بێت y ەکەت بریتیە لە ناقس دوو باشە خۆشەویستان بەڵام ئەم جارە ئەڵێ ئەگەر x ەکەت یەکسان بوو بە ناقس دوو بەهای y ەکە چەندە بەڵام بۆ نەخشەی G. ئەمە ناقس دوو نیە کە بێمە خوارەوە نەخشەی F دەبڕێت بەڵام کە بچمە سەرەوە نەخشەی G دەبڕێت بڕۆ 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 حەتا ئەیبڕێت کەواتە ئەم خاڵە x ەکەی ناقس دووە ئەی y ەکەی چەندە؟ y ەکەشی بریتیە لە دوو کەواتە y یەکسانە بە دوو. باشە گیانی مامۆستا سامان هەناسە و دڵ و ڕۆحی گیانی من ئێ خاڵی جیمەکە ئەڵێ بەهاکانی x بدۆزەرەوە کاتێک f x یەکسانە بە g x. خۆشەویستان ئێمە لە live ی دووەم و سێیەمە چیمان باس کرد؟ وتمان کاتێک دوو نەخشە یەکسان ئەبێت بە یەکتر ئەوە مەبەستی خاڵەکانی یەکتر بڕینە. ئەوە مەبەستی چییە؟ خاڵەکانی یەکتربڕین. خاڵەکانی یەکتربڕین تەنها داوا چیشی کردووە؟ دانا بەهای x ەکانی کردووە. دەبچۆ سەیری وێنەکان بکە بزانە ئەو دوو وێنەیە لە کوێدا شەڕیان بووە، واتە لە کوێدا دەستی یەکتریان گرتووە، خەریکە شەڕەکەن، کەوتونەتە گیانی یەکتر، لە کوێدا دوو نەخشەکە یەکتر دەبڕن؟ مامۆستا وەڵا ئەلێرە. باشە کە ئەلێرە یەکتریان بڕیوە بەهای x ەکە چەندە؟ وەڵا مامۆستا ناقس یەکە. کەواتە بەهای x ەکە لێرە ناقس یەکە کاتێک ئەم دوو نەخشە یەکتریان بڕیوە. ئەم نەخشە و ئەم نەخشە یەکتر ببڕن کەواتە x یەکسانە بە ناقسەن یەک. کە داوا خاڵەکانی یەکتر بڕین بکات ئەڵێی سفر و ناقسەن یەک. بۆ؟ ئەکە بڵێ خاڵەکان بدۆزەرەوە کاتێک f یەکسان بێ بە g کەواتە لە کوێدا یەکتریان بڕیوە؟ ئەم خاڵە x ەکەی ناقس یەکە بەڵام y ەکەی سفرە تەواوە بەڵام لێرە بەس داوا بەهای x دەکات. بۆ تێگەشتن زیاتر لەو نمونەیە کە ئێستا کردم باشە گەر بۆ نمونە تۆ دوو وێنەتە بێت ئەمە وێنەیەک بێت باشە خۆشەویستان ئەمەش وێنەیەکی تر بێت وێنەیەکمان ئاوا بێت ئەم خاڵە x ەکەی ناقسەن دوو بێت گریمان y ەکەی چوارە ئەم خاڵە بریتە بێت لە ناقس دوو چوار ئەوە ناقس دوو لەگەڵ چوار باشە خۆشەویستان ئەم خاڵەش ئەمە یەک بێت ئەمەشیان دوو بێت کەواتە ئەم خاڵە بریتی بێت لە یەک و دوو کە پێت بڵێ پێت بڵێ بەهاکانی x بدۆزەرەوە کاتێ ئەمە f بێت ئەمەش g بێت کاتێک f یەکسان بێت بە g ئەوە مەبەستی خاڵەکانی یەکتربڕینە خاڵەکانی یەکتربڕین ئەو دوێنەی لە شوێ یەکتریان بڕیوە بەس بەهای x ەکان یعنی لێرە و لێرە ئەی x ەکانی چی و چن x ەکەی لێرە ناقس دووە لێرەشیان یەکە کەواتە ئەڵێم x یەکسانە بە ناقس دوو x یەکسانە بە یەک لە وزاریە ئەوە هەڵبژێرە ئەی ئەگەر بڵێ خاڵەکان یەکتربڕین بدۆزەرەوە خاڵەکان بدۆزەرەوە کاتێ F یەکسان بێ بە G خاڵ یەعنی x و y ئەوە خاڵەکەی چێ x ەکەی بریتە لە ناقس دوو y ەکەشی بریتە لە چوار ناقس دوو چوار خاڵەکان بدۆزەرەوە کاتێ F یەکسان بێ بە G x ەکەت بریتە لە یەک y ەکەت بریتە لە دوو یەک و دوو. هەر وێنەکە ئەم جارە داوا ئەم بابەت پرسیارەی کردووە هەر وێنەکە داوا ئەم پرسیارەی کردووە ئەم جارە ئەم وێنەمان هەیە ئەمە وێنەکەیە داوا ئەم پرسیارانە بکات خاڵی دالەکە خاڵی ئەلف و با و جیمەکەمان حل کرد خاڵی دالەکە ئەم جارە ئەڵێ چی با جوان جوان وریا بین لە پرسیارەکە باشە خۆشەویستان ئەمە وانە یەکیشی تێکەڵاو کردووە لەگەڵ وانەکانی کۆتایی ئەڵێ شیکارێک بۆ ئەو هاوکێشەیە بدۆزەرەوە کاتێک y ەکە دوو بێت ئێ وەڵڵاهی خۆشەویستان زۆر زۆر ئاسانە کە ئەڵێ شیکارێک بۆ ئەو هاوکێشەیە بدۆزەرەوە کاتێک f ەکە دوو بێت یەعنی بە کوردی ئەگەر y ەکەت یەکسان بێ بە دوو نرخی x ەکەت چەندە؟ x ەکە دیار نییە ئێستا y ەکەمان بریتە لە دوو ئەم x ەی ئەوێ بۆت بدۆزینەوە بەڵام کاتێک f ەکەمان چەند بێت f یەعنی چی خۆشەویستان یەعنی y سەیری دوو بدۆزەرەوە دووی y بدۆزەرەوە بەڵام لەسەر f باشە ئەمە f نییە؟ دوو بدۆزەرەوە ئێرە دووە ئەمە دووە بزانە ئەها لە ڕێکی دووەکە دەوەرە خوارەوە x ەکەی چەندە؟ وەڵا مامۆستا یەکە. کەواتە یەکە. x ەکەی بریتیە لە یەک. باشە خۆشەویستان کاتێک f ەکە دوو بێت یەعنی کاتێک y ەکە دوو بێت ئەمە f نییە؟ بەڵێ. ئەمە دوو لە ڕێکی ئەم خاڵە کەواتە بزانە x ەکەی لە خوارەوە چەند کە ئەڵێ شیکارێک یەعنی داوای x ەکەی ئەکات کەواتە تۆ ئەمە y ەکەیە ئەوەی کە ئەیدۆزیتەوە ئەبێ بە x x یەکسانە بە یەک. باشە خۆشەویستان ئەی ئەم جارە ئەم جارە ئەڵێ شیکارێک بۆ هاوکێشەکە بدۆزەرەوە کاتێک g ەکەت یەکسان بێ بە سفر یەعنی y ەکەت یەکسان بێ بە سفر لە کوێدا نەخشەی g y ەکەی سفرە؟ بێگومان لەسەر تەوەرەی x. داوا شیکارێک دەکات یەعنی x ەکەی دیار نییە. باشە سەیرێکی من کە با بزانین وەڵامەکەی ئەبێ بە چی با بزانین وەڵامەکەی ئەبێ بە چی شیکارێک کاتێک g ەکە یەکسان بێ بە سفر نەخشەی قۆرت و پێچەکە بریتە لە نەخشەی g وایە ئەها نەخشەی g ە لێرە y ەکەی سفرە یعنی g ەکە سفرە x ەکە چەندە ناقس یەکە ئەوە x یەکسانە بە ناقس یەک x یەکسانە لێرە نەخشەی g ەکە سفرە لە چوگم لەسەر تەوەرەی x y سفرە لێرە g ەکەت سفرە یانی y سفرە لێرەش y سفرە لێرەش y سفرە وایە خۆشەویستان وەڵا بەڵێ مامۆسا وایە کەواتە لێرە x ەکە بریتە لە ناقس یەک لێرە x ەکە بریتە لە یەک و لێرەش لە بینی دوو سێدا ئەتوانی 2.3 2.4 2.5 هەر شتێک دابنی هیچ کێشەی نییە دیارە لە وەڵامەکەی تیا لە ئیمتحانی بەکەلۆریا کەواتە ئەم خاڵانە خۆشەویستان ئەگەر y ەکەیان سفر بێت x ەکانیان ناقس یەک یەک 2.3 ساکە ئەم خاڵە دیاری کەمە کاتە 2.3 و سفر ئەم خاڵە دیاری کەمە کاتە یەک و سفر ئەم خاڵە دیاری کەمە کاتە ناقس یەک و سفر کەواتە y ەکە کەواتە نەخشەی g ەکە تێیاندا سفرە ها سەیریکە لەسەر تەوەرەی x y سفرە بەڵام بۆ چ نەخشەیەک بۆ نەخشەی g ەکە بۆ نەخشەی g ەکە. ئەوەش ئەو پرسیارە باشە خۆشەویستان. چیمان هەیە ئینجا پرسیاری نۆزدەمان هەیە ئەم پرسیارە تا ئێسا نەهاتوتەوە بەڵام ئەگەر بڵین تا ئێسا نهاتوتەوە بەڵێ ئەم ئەم پرسیارانە ئەم ڤیددیوانە هەموو لە یوتوب پشت بەخوا دائەنین لە یوتوبی پەیمانگای یاد بەڵێ پەیمانگای سلێمانی ئینشەڵا لە پەیمانگای سلێمانی لە یوتیوبەکەی پەیمانگای سلێمانی هەمووی دانراوە داش ئەندرێ باشە خۆشەویستانم بەڵێ بەلیستیش پرسیاری نۆزدەمان هەیە لە لاپەڕەسی پرسیاری نۆزدەمان هەیە لە لاپەڕەسی سەیرێکی من کە پێش ئەوەی پرسیارەکەتان پێشان بەم لاری دوو خاڵ بدۆزەرەوە وەڵامەکە دەبێتە خێرایی. کەواتە کە لاری دوو خاڵەکەت دۆزیەوە ئەو وەڵامە دەبێتە وەڵامی خێراییەکەی. باشە خۆشەویستانم با بزانین پرسیاری 19 لە لاپەڕە سی داوا چی ئەکات. ئەمە پرسیاری نۆزدەیە. ئەگەر جوان دیار بێت لای جەنابتان ئەمە ئەگەر جوان جوان دیار بێت پرسیاری 19 لە لاپەڕە سی هەموویان بەو شێوەیە بدۆزەرەوە لاری لاری دوو خاڵ بدۆزەرەوە وەڵامەکە دەبێتە خێرا یانی لاری دوو خاڵەکە بدۆزەرەوە وەڵامەکە دەبێتە ئەو خێرایی کە داوای ئەکات خۆشەویستان پرسیارەکە ئەڵێ چی یەک دانانت ئەگەر بۆت بێتەوە یەک دانانت بۆ دێتەوە لە ئیمتحانی بەکەلۆریا باشە ئەڵێ خێرایی لە نێوان t یەکسانە بە سفر و t یەکسانە بە چوار t یەکسانە بە سفر لێرە کات سفرە یانی سفر و سفر وەرگرە ها کە ئەڵێ t یەکسانە بە سفر کاتەکە لێرە سفرە y ەکەش سفرە ئەمە سفر و سفرمان وەرگرت فاریزە ئەمە بۆ ئەمەیان t یەکسانە بە چوار ئەیانی ئەرەمە ئەم خاڵە x ەکەت چوارە y ەکەت چەندە y ەکەت دووە کەواتە ئەگەر x ەکەت چوار بێ y ەکەشت دووە چوار و دوو یاسای لاری بەکار بێنە ئەبێ بە وەڵامی خێراییەکە. ئەبێ بە وەڵامی خێراییەکە. ئەوە ناو بنێ x یەک y یەک x دوو y دوو. y دوو کەمی y یەک x دوو کەمی x یەک یەکسانە بە چی؟ y دوو کەمی y یەک دوو ناقسی سفر ئەکاتە سفر ئەکاتە دوو. دوو ناقسی سفر ئەکاتە دوو. x دوو ناقسی x یەک چوار ناقسی سفر ئەکاتە چوار. ئەشکاتە یەک لەسەر دوو. باشە خۆشەویستان کەواتە ئەمە بێ بە وەڵامەکەی ئەمجارە دوو خاڵی تر وەرگرە بزانە وتویەتی چی بۆ ئەوەی ئەوەیان ئەیکەین ئەڵێ t یەکسانە بە شەش t یەکسانە بە شەش کەواتە یەکسەر وەرە. بزانە x کاتەکە لە کوێیا شەشە ئەمە شەشە y ەکەی لە ڕێکی خۆی چەندە دووە کەواتە شەش و دوو ئەوە شەش و دوو دیاری کرد لەگەڵ چیشا t یەکسانە بە 10 ئەم خاڵە ئەگەر x ەکەت دەبێت y ەکەت چەندە y ەکەت شەشە ئەم خاڵەی ئەوێت یعنی 10 و 6 10 و 6 دەبچۆ بە یاسای لاری ئەمە x یەک y یەک x دوو y دوو شەش ناقسی دوو شەش ناقسی دوو 10 ناقسی شەش 10 ناقسی شەش ئەکاتە چوار لەسەر چوار یەکسانیشە بە یەک. باشە خۆشەویستانم باشە دڵەکەی مامۆستا سامان ئەگەر لە نێوان ئەوەی ئەوەش بدۆزینەوە t یەکسانە بە چوار و t یەکسانە بە شەش چوار ئەم خاڵە بوو بە چوار و دوو شەشیش t یەکسانە بە شەش خاڵەکە ئەبێ بە شەش و دوو کاتێ لاریەکەی دۆزمەوە لەبەرەوەی نەگۆڕە ئەبێ بە سفر. کاک ئەحمەد سەعاتێک تەواو بووە؟ ئا بەس ئیسراحەتێک ئەکەم باشە بەس پێش ئەوەی ئیسراحەتەکە بکەم خۆشەویستانی مامۆستا سامان پرسیاری ئەم دوو پرسیارە حلەکەم و ئینشەڵا rest ێک وەرەگرین باشە بە قوربان پێنج دقەیەک دە دقەیەک rest ێک وەرەگرین پرسیاری 20 و 21 ئەمانیش زۆر هاتوونەوە زۆر جار ئەم پرسیارانە هاتوونەوە ئەڵێ لە پرسیاری 20 و 21 تاقیکردنەوەی ڕاستەهێڵی ستونی بەکار بێنە بۆ ئەوەی بڕیار بدەی ڕوونکردنەوەکە نەخشەیە یان نەخشە نییە. خۆشەویستان ئەوەتا وێنەکانم بۆ دروست کردوونەتەوە هەردوو وێنەکانم بۆ دروست کردوون باشە ئەزیزانی دڵم چۆن ئەزانن وێنەیەکی ڕوونکردنەوەی ئەبێتە نەخشە یان نابێتە نەخشە باشە گیانی مامۆستا چۆن ئەزانن وێنەیەکی ڕوونکردنەوەی دەبێتە نەخشە یان نابێتە نەخشە خۆشەویستانم با پێتان بڵێم چۆن ئەبێتە نەخشە ئەگەر بە ڕاستەهێڵی ستونی بکەم ئێساکان ئەم وێنەیە دەداتێ پرسیاری 20 ئەو وێنە ئەوە وێنەکەیەتی سەیری ئەم تێبینیەکە وێنەی ڕوونکردنەوەی دەبێتە نەخشە وتومە دەبێتە نەخشە ئەگەر ڕاستەهێڵێکی ستونی بە لایەنی زۆرەوە ڕوونکردنەوەکەی لە یەک خاڵدا بڕی لەوانەیە بە ڕاست و هەڵەش بۆت بێنێتەوە ئەم پێت بڵێ ئەگەر ڕاستەهێڵێکی ستونی بە لایەنی زۆرەوە یەک خاڵی بڕی دەبێتە نەخشە لەوانەیە لە ڕاستوەڵەکانە تێیداوە یەکسەر بڵێ ڕاستە ئەگەر ڕاستەهێڵێکی ستونی بە لایەنی زۆرەوە ڕوونکردنەوەکە لە یەک خاڵ ببڕێت ئەوە دەبێتە نەخشە. دەبێتە چی؟ دەبێتە نەخشە. ئێستاکانە ئەم وێنەیە بۆ نەخشە نییە؟ ڕاستەهێڵێکی ستوونی بکێشە ئەوە خاڵێکی بڕی. دەی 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 ئەوە خاڵێکی تری بڕی ئی وێنەکە. کەواتە دوو خاڵی بڕیوە زیاتری لە خاڵێک بڕیوە کەواتە نەخشە نییە. باشە کەواتە چی نییە نەخشە نییە یان لێرەوە بیکێشە ڕاستەهێڵێکی ستونی بکێشە ئەوە خاڵێکی بڕی ئەوە خاڵێکی تری بڕی کەواتە کە دوو خاڵی بڕی زیاتر لە خاڵێکی بڕی ئەڵێی چییە ئەڵێی نەخشە نییە کەواتە ئەم وێنەیە نەخشە نییە بەڵام ئاگادار بە بازنەی بەتاڵ بە خاڵ حساب ناکرێت بازنەی بەتاڵ بە خاڵ حساب ناکرێت ئێستا کانە ئەمە ئەم وێنەیە بۆ نەخشەیە بۆچی نەخشەیە سەیرێکی من کەن. بۆ نەخشەیە تۆ ڕاستەهێڵێکی ستونی بکێشە ئەوە چەند خاڵی بڕی وەڵا مامۆستا یەک خاڵی بڕی ئەی باشە لێرەوە بیکێشین وتمان ئەمە بە خاڵ حساب نییە کەواتە بەس ئەو خاڵەی بڕیوە وایە کەواتە گەر ڕاستەهێڵێکی ستونی بکێشی یەک خاڵ ببڕێت ئەوە نەخشەیە ئەگەر زیاتر لە خاڵێک ببڕێت نەخشە نییە کەواتە ڕاستەهێڵێکی ستونی لە هەر لایەکەوە ئەیکێشیت وێنەکە لە یەک خاڵدا دەبڕێت باشە وێنەکە لە چەند خاڵدا دەبڕێت لە یەک خاڵە نەڵێی ئەمە و ئەمە خاڵن وتمان بازنەی بەتاڵ بە خاڵ حساب ناکرێت ئەم دوو نمونەیەم هێناوە هەر خۆم هێناومە نەخشەیە یان نەخشە نییە ئەمە نەخشە نییە نەخشە نییە خۆشەویستان بۆ سەیری کە ڕاستەیەڵێکی ستونی بکێشە چەند خاڵی بڕی کەواتە ئەم خاڵە و ئەم خاڵەی بڕی کەواتە نەخشە نییە ئەڵێ مامۆسا خۆ لێرەوە بیکێشی یەک خاڵ ئەبڕێ کامیان حسابەکەی ئەوە حسابەکەی کە دوو خاڵەکە ئەبڕێت باشە ڕاستەکەی لێرەوە یەک خاڵ دەبڕێت بەڵام لەمانەوە دوو خاڵ ئەبڕێت کەواتە یەکسەر ئەڵێی چی ئەڵێی نەخشە نییە باشە گیانی مامۆستا سامان ئەمە بۆ نەخشەیە ڕاستەیەڵێکی ستونی ببڕە هەر یەک خاڵی بڕی ڕاستەیەڵێکی ستونی بڕە هەر یەک خاڵی بڕی یەک خاڵ ئەبڕێت ئەوە یەک خاڵ ئەبڕێت کەواتە یەک خاڵ ئەبڕێت کەواتە ئەوەڵی نەخشەیە ئەوە نەخشەیە باشە گیانی مامۆستا سامان ئەمە ئەگەر بەوێ نەهاتەوە کەواتە ئەبێت تۆ ئەمە جوان جوان بیزانی لە ڕاستوەڵەکانی شاهەیە ئەڵێ ئەگەر ڕاستەهێڵێکی ستوونی بە لایەنی زۆرەوە ڕوونکردنەوەکەی لە یەک خاڵدا بڕی ئەوا ئەبێتە نەخشە، بەڵام ئەگەر زیاتر لە خاڵێک بیبڕێت ئەوە نەخشە نییە. باشە ئەبێ یەک خاڵ ببڕێت یان نەیبڕێت. ئێستا ئایا ئەمە نەخشەیە؟ ئەوە بازنەی بەتاڵ بێت ئەوە بازنەی بەڵێ مامۆستا نەخشەیە. وتمان بازنەی بەتاڵ بە خاڵ حساب ناکرێت کەواتە بەلایەنی زۆرەوە یەک خاڵ دەبڕێت. بەلایەنی زۆرەوە یانی چی؟ یان یەک خاڵ ببڕێت یان هەر نەیبڕێت. باشە خۆشەویستان کەواتە ئەمەش نەخشەیە. با بێم با بێم بە خشتە بۆتان بکەم بە خشتە چونکم لە پۆلی دەی زانستیا بە خشتە تیایەتی خۆشەویستان نەوەکو لە ئیمتحانی وزاریا بە خشتە بۆتان بێتەوە با بە خشتەش بۆتان بکەم. ئەمە بریتی بن لە بەهاکانی x، ئەمەش بریتی بن لە بەهاکانی y. ئەمە دوو بێت، ئەمە سێ بێت، ئەمە چوار بێت، ئەمەش یەک، سێ، پێنج. خۆشەویستانی دڵی من. ئەمە نەخشەیە. بۆ؟ چۆن ئەزانی ئەبێتە نەخشە یان چۆن ئەزانی نەخشە نییە؟ ئەگەر خشتەیەکی دوو خشتەی بەرامبەر یەکتری دایتێ، چۆن ئەزانیت ئەم خشتەیە نەخشەیە و چۆن ئەزانی نەخشەش نییە؟ ئەگەر هەر دانەیەک لە x بەسرابەوە بە دانەیەکی جیاوازی بەرامبەر ئەوە ئەڵێی نەخشەیە. چۆن؟ ئەمە دوو بەسراوەتەوە بە یەک، سێ بەسراوەتەوە بە سێ، چواریش بەسراوەتەوە بە چەند؟ بە پێنج. کەواتە هەر دانەیەکی بەرامبەر لە بوار بەسرابێتەوە بە دانەیەکی بەرامبەر لە بواری بەرامبەر. باشە؟ ئەبێ بەسرابێتەوە بە یەک دانە، یەعنی نابێت یەک کەس دوو ڕەقەم تەلەفونی جیاوازی پێ بێت. ئەمە زۆر موهیمە ئەگەر کەسێک دوو ڕەقەم تەلەفونی جیاوازی پێ بوو ئەوە نەخشە نیە ئێستا ئەمە نەخشەیە باشە با دانێکی تر بێنین ئەمە یەک دانە با بیکەین بە نەخشە نیە ئەمە دوو بێت ئەمە سێ بێت ئەمە دوو بێت لێرە باشە خۆشەویستانم لێرە یەک پێنج شەش بێت سریکی من کە ئەم دووە ڕۆشتوە بۆ یەک ئەم سێیە ڕۆشتوە بۆ پێنج ئەم دووە ڕۆشتوە بۆ شەش لێرە ئەگەر دیقەت لە ژمارە دوو بگریت ئەو دووە دوو ڕەقەم تەلەفونی جیاوازی هەیە جارێک ڕۆشتوە بۆ یەک و جارێکیش ئەم دووە ڕۆشتوە بۆ شەش کەواتە نابێت کەسێک دوو ڕەقەم تەلەفونی جیاوازی پێ بێت کەواتە هەر دانەیەک لە بوار بەسراوەتەوە لە دوو دانەی جیاوازی بواری بەرامبەر کەواتە نەخشە نیە. باشە خۆشەویستانم کەواتە نەخشە نیە. خوای گەورە هەمووتان سەلامەت کات. ئینشەڵا ئینشەڵا لە دوای ئەوەی کە ڕێستێکم وەرگرت ئەم پرسیارەتان بۆ حلەکەم کە چەندەها ساڵ ئەم پرسیارە هاتۆتەوە باشە ئینشەڵا قسەی لەسەرەکەین بۆ ئەم پرسیارە ئێوەش بچن ڕێستێک وەرگن جارە سەلام علیکم ورحمة الله. ئەم live ە داناخەینەوە لەسەر نەخێر ئەم live ە داناخەینەوە. ئاڵتونی بۆ سەرجەم خوێندکارانی پۆلی دوانزە ڕێکدەخات. پەیمانگای سلێمانی خاوەنی زۆرترین خوێندکار و زۆرترین نمرەی بەرز، تاکە پەیمانگا لە هەموو کوردستان کە زۆرترین وانە لە خولەکاندا دەخوێنرێت و تاقیکردنەوەی وەرزی بە خوێندکاران دەکرێت. خولەکە لەلایەن باشترین و بە ئەزموونترین مامۆستایانی سلێمانیەوە دەوترێتەوە، مامۆستایانی بیرکاری، ئەکرەم ئیکرام، ئالان بارام، عەبدولڕەحمان سدیق، سامان عەبدولڕەحمان، مامۆستایانی کیمیا، عادل محەمەد کەریم، ڕێبین مەحمود محەمەد، مامۆستایانی عەرەبی، نەریمان حەسەن محەمەد، سیروان عەبدولڕەحمان، مامۆستایانی فیزیا، ئاسۆ جیهانگیر عەبدوڵڵا، خەلیل عەبدولکەریم حەق موڕاد، مامۆستایانی ئینگلیزی، زانا کاکەبرا، گۆران محێدین، کوردی، ڕزگار سابیر عەزیز، زیندەزانی، کاوە ئەحمەد محەمەد. ساڵانە چەندین فیستیڤاڵی تایبەت بە خوێندکاران ساز دەکەین بۆ ئەوەی بتوانن بە دەروونێکی ئارامەوە پێشوازی لە پۆلی دوانزە بکەن، شێوازەکان و هونەری کۆششکردنیان فێر دەکەین لەلایەن باشترین ڕاهێنەرانی بوارەکەوە. بۆ هاتوچۆی خوێندکاران پاس دابین کراوە، لە بەرواری دە ی دە ی 2020 خولی درێژخایەنی زستانە دەست پێ دەکات، تا کۆتایی ساڵ لەگەڵتان بەردەوام دەبین، پەلە بکە و ناوی خۆت تۆمار بکە، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی، تەنیشت سەرپەرشتیاری پەروەردەیی. ژمارەی مۆبایل، 0770 261 44 34 یان 0750 858 94 93. پەیمانگای سلێمانی، خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. لەناو ئەو وەستانەدا لایڤێکم پێ بەردە. خوێندکارانی خۆشەویست هاتینەوە خزمەتتان لە خزمەتتاندا دەبین وەرنەوە خەت ئیسراحەتتان کردبێ بە هیوای ئەوە مامۆستا سامان لەگەڵتان بەردەوام دەبێ لەوە لەوە بیرکاری دوانزەی زانستی بەشی یەکەم وانە یەک بۆ سێ لە بوار و مەودا بەردەوامە ئیشاڵە لەش ساغ بن بەخێر بێنەوە هاوڕێکانتان تاک بکەنەوە جارێکی تر بۆ ئەوەی بێنەوە خەت. مامۆستا سی چرکەیەکی تر دەست پێ لەش ساغ بن. خۆشەویستانی مامۆستا سڵاوی خوای گەورەتان لێبێت ئەزیزانی مامۆستا ئەم پرسیارەمان هەیە ئەم کۆمەڵە وێنەی یاوە بە جەنابەت. ئەبێ ئەمانە بزانیت باشە بزانیت ئەم وێنانە لە کوێوە هاتووە ئەبێ بزانیت ئەم وێنانە لە کوێوە هاتووە باشە خۆشەویستان هەر یەک لەم وێنانە ئی نەخشەیەکن یەکێک لەم نەخشانەی خوارەوەن ئەبێ بزانیت نەخشەکان کامانەن ئەگەر سەیری پرسیارەک لاپەڕە سی بکەیت لاپەڕە چەند لاپەڕە 31ی کتێبەکە بکەیت پرسیارەکان دیارن پرسیاری 22 23 24 25 26 27 ئەو ئەو پرسیارە 27 ئەو لە پرسیاری 22 حلیانەکەم بۆ پرسیاری 27 ئەمانە زۆر مهمە خۆشەویستانم با یەکەم جار بزانین پرسیارەکە چییە و داواکراوی و ئەو شتانە چین درا و داواکراوە شتانە چن ئەڵێ ڕوونکردنەوەی F بۆ دیاریکردنی هەر ڕوونکردنەوەیەک دیاری بکە ڕوونکردنەوەی نەخشەی F بۆ دیاریکردنی هەر ڕوونکردنەوەیەک دیاری بکە کەواتە ئەبێ تۆ لە نەخشەی F ەوە دەست پێ بکەی باشە ئەمە نەخشەی F ە خۆشت ئەبێ بزانی نەخشەی F نەخشەیەکی چییە ئەم نەخشە نەخشەیەکی نرخی ڕووتە وا خۆشەویستان بەڵێ مامۆستا لەبەر ئەوە نوکی تیژە کەواتە نەخشەکە نەخشەیەکی نرخی ڕووتە من خۆم هاتووم نەخشەکەم بۆ دیاری کردووی x ناقسەن سێیە ئێ ئەبێ بۆ خۆت بیزانی بۆ چونکم ئەوە سێیەکە ڕۆشتە ئەمە خاڵی سفر و سفرە سێیەکە ڕۆشتە بۆ لای چەپ بۆ لای ڕاست سێیەکە ڕۆشتە بۆ لای ڕاست و بۆ سەرەوە بۆ خوارەوە نەهاتووە کەواتە زائیدەن سفرە لێرە سێیەکە یەک سێیەکە ڕۆشتە بۆ لای ڕاست ئەمە نەخشەکەیەتی کەواتە نەخشەی F ەکە بریتیە لە x ناقسەن سێ ئەبێت تۆ ئیش لەم نەخشەی F ەوە دەست ئیشەکان بکەیت لەو نەخشەی F ەوە هەر یەکە لەمانەی خوارەوە دیاری بکەیت ئینجاکانە وەرن با لەگەڵ مامۆستا بزانین ئەمانە زۆر جار هاتوونەوە لە ئیمتیحانی بەکەلۆریا سەیری پرسیارەکانی بەکەلۆری بکەن ئینجا ئەو کاتە ئەزانین باشە با بین پرسیاری 22 دیاری کەین بەهۆی F ەوە خۆشەویستان کە ئەڵێ x زائیدەن پێنج نووسراوە f ی x زائیدەن پێنج f ی x زائید پێنج ئەگەر ئەو x زائید پێنجە لەبەر ئەوەی لەگەڵ x ەکە مادام موجەبە کەواتە پێنج یەکە بۆ لای چەپ پێنج یەکە بۆ کوێ؟ بۆ لای چەپ. یەعنی پێنجێکە بۆ لای چەپ. بۆ پێنجێکە بۆ لای چەپ؟ ناو ناوەوەی کەوانەکە یەکسان بکە بە سفر، x زاید پێنج یەکسانە بە سفر، x یەکسانە بە ناقس پێنج. کەواتە تۆ ئەبێ لە نەخشەی F ەکەوە پێنج یەکە بێی بۆ لای چەپ. بزانی لەم وێنانە کامیان دەرئەچێت. پێنج یەکە بێم بۆ لای کوێ؟ پێنج یەکە بێم بۆ لای چەپ. ئەمە یەک. ئەمە دوو، ئەمە سێ، ئەمە چوار، ئەمە پێنج. کەواتە نەخشەکەی بریتییە لە نەخشەی D. کەواتە بۆیە بۆ پرسیاری 22 نەخشەی D هەڵەبژێرین. باشە گیانی من، f ی x زائیدەن پێنج ناو کەوانەکە یەکسانەکەی بە سفر، x یەکسانە بە ناقس پێنج، کەواتە ئەو ئەڵێ ڕوونکردنەوەی نەخشەی F بۆ دیاریکردنی هەر ڕوونکردنەوەیەک بەکاربێنە. ئەمە نەخشەی F ە، پێنجەکە دێم بۆ لای چەپ، یاک، دوو، سێ، چوار، پێنج، کەواتە ئەمە نەخشەکەیەتی. ئەمیان ئەکەین. ئەڵێ f ی x ناقسی پێنج، ئەمان لەبەرەوەی پێنجەکە لە دەرەوەی کەوانەکەیە، ئەڵێین پێنج یەکە، پێنج یەکە ستونی بۆ کوێ خۆشەویستان بۆ خوارەوە یەعنی لە نەخشەی F ەکەوە ئەمە نەخشەی F ەکەیە پێنج یەکە وەرە بۆ خوارەوە ناقسە ئەگەر بیوتا زاید ئەچوی بۆ سەرەوە پێنج یەکە وەرە خوارەوە ئەمە نەخشەی F ەکەیە وایە ئەمە یەک ئەمە دوو، ئەمە سێ، ئەمە چوار، ئەمە پێنج، کەواتە ئەمە نەخشەی F ەکەمان بوو، پێنج یەکە هاتینە خوارەوە، کەواتە بۆیە نەخشەی 23 خاڵی چی بۆ ئەبێت؟ خاڵی B بۆ ئەبێت. دڵ و دەروونی مامۆستا سامان ئەمیان لە هەموویان گرنگترە، با جارێ واز لەمەیان بێنین. پرسیاری 24 جارێ وازی لێ بێنین. باشە دێینە سەر پرسیاری 25. دەی ئەزیزانی دڵم پرسیاری 25 لەگەڵم بڵێن سەیری کە ناقسێک لە دەرەوە هەیە کەواتە وێنەکە ئێسا بۆ سەرەوە نییە ئەبێ ڕووی لە خوارەوە بێت تەواوە ئەمە لەبەرەوەی ناقس لە بەردەمیایەتی یەکەم جار وێنە دانەوەی لەگەڵ x چونکم سالبە ئێمە ئەڵێن f ی ناقس x یەکسانە بن ئەوە وێنە دانەوەی لەگەڵ x وێنە دانەوە لەگەڵ تەوەرەی x ە باشە ئەوە وێنەی دایەوە نەخشە چوار یەکەش بۆ لای ڕاست چوار بۆ لای ڕاست لەبەر ئەوە ناقسەن چوارە لە ناو کەوانەیە یەکسانیەکەی بە سفر ئەو ناقس چوارە ئەچێتە ئەو دیو ئەبێ بە x یەکسانە بە چوار کەواتە لە نەخشەی F ەکەوە چوار یەکە بڕۆ بۆ لای ڕاست و ڕێک بە هەڵگەڕاوەی لێرەوە چوارێکە ڕووی بۆ لای ڕاست ئاگادار بە ئاواوە بۆ لای ڕاستە لە نەخشەی F ەکەوە چونکم ئەڵێ هەم ڕوونکردنەوەی F بەکاربێنە ئەو F ە ئەلێرەوە بوویا لێرەوە چوارێکە ڕۆشتی بۆ لای ڕاست ئەلێرە. لە ئێرە بوویایە لێرەوە چوارێکا ڕۆشتی بۆ لای ڕاست. باشە ئەمە یەک ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە چوار کەواتە چوار یەکە ڕۆشتم بۆ لای ڕاست و وێنەکەش هەڵگەڕاوەتەوە بۆ خوارەوە چونکم ناقسی لەگەڵایە کەواتە وێنەی پرسیاری 27 خاڵی ئەیە. باشە خۆشەویستانم کامتان ئەمەم بۆ ئەکات؟ کاک ئەحمەد کاک ئەحمەد وەڵاهی نازانم بۆچی تەڵخە کاک ئەحمەد پشتی کامێرای ئەو شتەکان ئەزانێت من زۆر ئاگام لێ نییە بۆچی تەڵخە نازانم وەڵا پێم خۆش نییە کاڵی وەڵی تەڵخە چووکم ئێمە هەر ئەزیەتەکە بینین خۆشەویستانم ئەمەیان حلەکەم پرسیاری 26 ئەڵێ x زائیدەن شەش مادام شەشە هەموو جارێ بە دژی نیشانە وەریگرە ئەمە شەش نیە ئەیبەیتە ئەو بەرەی بە ناقس شەش شەش بۆ لای چەپ شەش بۆ لای چەپ لە دەرەوە ژمارە دووی لە یەکەواتە دوو بۆ سەرەوە دوو بۆ سەرەوە باشە مادام x زاید شەشە یەکسانیەکەی بە سفر x دەبێ بە ناقس شەش یعنی شەش بۆ لای چەپ و دووش بۆ سەرەوە کراوەرەوە موجەبە با بزانین ئەمە نەخشەیەکەی وایە شەش دێن بۆ لای چەپ شەش دێن بۆ لای چەپ لە نەخشەی f ەکەوە ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە چوار ئەوە پێنج ئەوە شەش ئەمە شەش یەکە هاتین بۆ لای چەپ ئەڵێ دوو یەکەش بڕۆ بۆ سەرەوە کەواتە ئەمە یەک ئەوە دوو ئەها لە ڕێکی دووەکە کەواتە ئەوە دوو یەکە بۆ سەرەوە دوو یەکە بۆ سەرەوە و شەش یەکیش بۆ لای چەپ کەواتە ئەم نەخشەیان ئەگرێتەوە ئی کەواتە ئەویان بریتە لە ئی خۆشەویستانم ئەمەیان چی بکەم؟ ئەمەیان سەیری ئەمەیان بکە ئەزیزانی مامۆستا سامان ناقسەن f ی ناقس x ئەمە وێنەدانەوەیە لەگەڵ خاڵی بنەڕەت ئەم وێنەیە چۆن لەگەڵ خاڵی بنەڕەت ئەبێت ئێستا ئەوە لە چارەگی یەکدانە ئەبێ ئەو بێتە چارەگی سێوە ئەگەر ئەو f ە لێرە بوویایە ئەبێ ئەو لە بەرامبەری دروست بوویایە ئاوا چارەگی دوو ئەو ئەبێ بکەوتایە ئێرەوەی کەواتە مادام ئەڵێ ناقسەن f ی ناقس x هەر کاتێک هەردووکی ناقس بوو ناقس و ناقسەن x ئا ناقسێک لە دەرەوە بوو لەگەڵ x ەکەشا ناقس بوو ئێستا ئەم وێنەیە لێرە ناقس لێرە ئێ سێ نیە کەواتە ڕێک وەرە بۆ بەرامبەرەکەی ڕێک وەرە بۆ بەرامبەرەکەی بۆ لای چەپی لە لای ڕاستی نەوەرە بۆ لای چەپی ئەوە یەک دوو سێ ئەوە سێ هاتی باشە ئەمە موجەب سێیە تۆ سێیەکە وەرە بۆ لای چەپ لە بنەڕەتەکەوە یەک دوو سێ ئەوە سێ چونکم وێنە دانەوە لەگە خاڵی بنەڕەت و ناقس دوو یەکەش بۆ خوارەوە ئەوە ناقس یەک ئەوە ناقس دوو باشە ئەزیزان کەواتە ئەوەش وێنەکە ئەها سەیری کە من ئەوە وێنەدانەوەیە لەگەڵ خاڵی بنەڕەت باشە ئەزیزانم وێنەدانەوەیە لەگەڵ خاڵی بنەڕەت ئەتوانم ئەو پرسیارە بە شێوەیەکی تریش حەلکەم ئەمە ئێستا بە ڕێگەیەکی تریش ئەمەتان بۆ حەلەکەم کەواتە ئەم پرسیاری 24ە خاڵەکەی بریتە لە خاڵی سی ئافرم پێش من دیاری کردووە هەر بژی هەر بژی گوڵ ناقسان f ی ناقس x ئەمە f نییە کەواتە وێنەدانەوە لەگەڵ خاڵی بنەڕەت ئەوە سێیە کەواتە یەک دوو سێ کەواتە ئەو ببێ بە ناقسەن سێ و ئەڵێ دوو یەکەش بۆ خوارەوە کەواتە یەک دوو ئەوە وێنەکەیەتی باشە ئەم پرسیارە ئەتوانم بە ڕێگایەکی تریش بۆت حلکەم بابزانین ئەم پرسیارە چۆن ئێستا ئەمە چۆن بۆ دەرد ئەەکەم ئەم خاڵی سیە ئەشتوانی هەموو پرسیارەکە بە ئەو ڕێگاش حلکەی f ی x ەکەمان چی بوو خۆشەویستان؟ x f ی x ەکەمان بریتی بوو لە x ناقسی سێ ئەڵێ ناقسەن f ی ناقسەن x ناقسی دووم بۆ بدۆزەرەوە وێنەی ئەمەم بۆ بکێشە سەیری کە بابزانێت چیەکەین ناقسەکە کە ڕەتی هەموو f ەکە ئەەکەم باشە ناقسەکە کە ڕەتی ئەو f ەکەم ئەبێ بە نا یەکسانە بەچی ناقس کەوانە نرخی ڕووتی x ناقسی سێ لەگەڵ من خۆشەویستان لەگەڵم بن باشە ئەوە ناقسەکەم کەڕەتی هەموو ناو کەوانەکە کرد لە شوێنی ئەم x ە ئەڵێ چی دابنێ ئەڵێ ناقس x دابنێ ئەوە لە شوێنی x ەکە ناقس x م دانا لە دەرەوەش چی هەیە لە دەرەوەش ناقسەن دوو هەیە کەواتە بوو بەچی ناقسەکە وەکو خۆی ئەمە ئێستا ناقسەن x ناقسەن سێ نیە؟ مەڵێ مامۆستا ئەو ناقس x ە لە کوێوە؟ لە شوێنی ئەو x ە ناقس x م دانا و ئەو ناقسەشم کە ڕەتی ئێرە کرد لێرە دامنا ناقس f م کرد ناقس کە ڕەتی ئەو f ەی کە و ناقسا چێتە بەردەم هەمووی و ئەو ناقس دۆش بۆ خۆی باش ئەو ناقسە وەک خۆی ناقسێک لەم دوانە بە هاوبەش وەرەگرم لە بەینی ئەمە و ئەمە ئەبێ بە x زائیدەن سێ وایە لە دەرەوە ناقس دوومانەیە نرخی ڕووتی ئەم ناقسە لە ژێر نرخی ڕووتدا. وەڵامەکە ئەم نابێ بە موجەب بەڵێ ئەبێ ئەوە چکم ناقس یەکە لە ژێر نرخ تا ئەبێ بە موجەب کەواتە x زائیدەن سێ مایەوە ناقسەن دوو دای وەرە وێنەی ئەوەم بۆ بکێشە سێیەکە بۆ لای چەپ یاک دوو سێ ئەوە سێیەکە بۆ لای چەپ باشە ئەزیزانی دڵم دوویەکەش بۆ خوارەوە یاک دوو ئەوە دوویەکەش بۆ خوارەوە باشە خاڵێک دا ئەنێم لە ڕێکێردوکان لەبەر ئەوە ناقس لەبەردەمێتی کەواتە خاڵی سێکەش بەو شێوەیە بوو. باش دڵ و دەرونی مامۆسا سامان ئەمە نرخی ڕوت بوو باشە ئەو پێچێ لە ئیمتحانا وێنەکە دووجار بۆ بێنێتەوە پرسیاری 28 لەگەڵ پرسیاری 29 ئەمە لە کوێ هەن خۆشەویستانی مامۆسا سامان پرسیاری 28 و پرسیاری 29 لە لاپەڕە سیویەکان باشە لە ڕاهێنانەکان لە کوێ؟ لە ڕاهێنانەکان. ئەمە نەخشەی ئاوێتەن ئەڵێ جارێک FOG م بۆ بدۆزەرەوە جارێک GOF م بۆ بدۆزەرەوە. با یەکەم جار چی بۆ بدۆزینەوە FOG بۆ بدۆزینەوە بابزانین ئەبێ بە چی. وە جاری دووەمیشیان GOF ی بۆ بدۆزینەوە. دەی خۆشەویستانی مامۆستا سامان. FOG یەعنی چی؟ یەعنی نەخشەی G لە شوێنی x ی F دائەنێم. یەعنی نەخشەی G ئەچم نەخشەی هەموو نەخشەی G هەڵەگرم لە شوێنی F ی لە شوێنی x ی F دایدەنێم ئەوە نەخشەی G یە وایە ئەم نەخشەی G یە هەڵەگرم لە شوێنی ئەو x ە دای ئەنێم کەواتە ئەبێ بە چی ئەبێ بە ڕەگی کەواتە نەخشەی G یەکە ڕەگی x ە لە شوێنی ئەو x ە دامنا بۆ خۆشی x ەکە چی لەسەرە توانی دوو ئەو دووە و ڕەگەکە ئەڕوات ئەکاتە x ئەمیان ئەکاتە x. کەواتە ئەگەر ڕەگێکت هەبوو لە دەرەوە توانی دوو هەبوو توانی دووەکە و ڕەگەکە ئەڕوا لەگەڵ یەکتر بەڵام سێری ئەمە بکە ئەم جارە GOF ئەدۆزینەوە ئەم جارە نەخشەی F لە شوێیا دائەنین لە جیا دائەنین نەخشەی F لە جیا دائەنین ئەوە نەخشەی F نییە ئەیخەینە شوێنی ئەم x ەوە کەواتە ئەبێ بە چی؟ ئەبێ بە ڕەگی x ی، ئەبێ بە ئەبێ بە ڕەگی لە شوێنی ئەم x ە نەخشەی F ەکە دائەنێم. نەخشەی F ەکە چیە؟ x دووجایە. خۆشەویستانم ئەمە کفری بیرکاریە ئەگە بڵێی ئەو دووە ئەو ڕەگە ئەڕۆن بەیەکەوە. باشە ئەو کاتە ئەبێ بە نرخی ڕووت. ئاگاداری ئەو دوو قسەیە بە. باشە دڵ و دەروون ئەگەر توانەکە لەسەر ڕەگەکە بوو ئەوە ئەو کاتە دووەکە و ڕەگەکە ئەڕۆن ئەبێتەوە x بەڵام ئەگەر x دووجاکە لە ناو ڕەگەکەیا بوو ناتوانی بڵێی ئەڕوات ئەو کاتە ئەبێ بە نرخی ڕووت ئاگاداری ئەو دوو قسەیە بە باشە خۆشەویستانی مامۆسا لێرە ئاگاداری ئەو دوانە بە ئینجا لێرە کوتویەتی ئایا FOG و GOF یەکسانن کەواتە FOG یەکسان نییە بە GOF تەواوە چونکم ئەمە و ئەمە یەکسان نین FOG کردیە x لەبەر ئەوە یەکسان نییە بە ڕەگی نرخی ڕووتی x هەر ژمارەشی بەرێ ئێستا ژمارە بە بە ئەوە پرسیاری 29 بابزانین ئەڵێ چی پرسیاری 29 FOG و GOF بدۆزەرەوە ئایا GOF و FOG یەکسانن با یەکەم جار یەکەمیان ئەدۆزمەوە FOG FOG ئەدۆزینەوە چیەکەین خۆشەویستانی مامۆستا سامان نەخشەی G دێنم نەخشەی G دێنم لە کوێی دائەنێم لە شوێنی x ی F ی دائەنێم کامیان لە دووەمەوە هات نەخشەکەی هەڵگرە بیخەرە ناو شوێنی x ی یەکەمەوە باشە ئێستا نەخشەی G یەکە چیە ئەمەیە ئەمە نەخشەی G یەکەیە ئەمە نەخشەی G یەکەیە کەواتە لە شوێنی ئەم x ەی F ی دائەنێم کەواتە ئەبێ بە یەک لەسەر لە شوێنی ئەم x ەی F ەکە نەخشەی G یەکە دائەنێم نەخشەی G یەکە بریتیە لە ڕەگی x زائیدەن دوو ئەمە FOG مان دۆزیەوە ئەگەر خاڵی دووەم ئەم جارە GOF بدۆزینەوە GOF ئەم جارە ئەبێ چی بکەین ئەبێ نەخشەی F لە شوێنی x ی G دابنین کەواتە نەخشەی F بێنین باشە لە شوێنی ئەم x ەی G دابنین کەواتە ئەبێ بە ڕەگی زائیدەن دووەکە بنووسە لە شوێنی ئەم x ە یەک لەسەر x ئەنووسم ئەکاتە یەک لەسەر x بابزانین ئێستا تۆ بە چاو لەوانەیە بڵێ ئەم دوانە یەکسانن نەخێر یەکسانین ژێرەی ئەمە یەکە بابزانین ئەبێ بەچی ئەمانەکەین بە x ژێرەکەی ئەمیشانەکەین بە یەک ئەشتوانی ئاوا بکەی x کەڕەتی یەک ئەکاتە x دوولا و دوونێوانی بکەی یەک کەڕەتی یەک ئەکاتە یەک زائیدەن x کەڕەتی دوو ئەکاتە دوو x کەواتە نەخشەی GOF ەکە ئەمەی کرد وایە وە نەخشەی FOG یەکەش ئەمەی کرد یەکسانن یان نەکسانن وەڵا مامۆستا یەکسانین کەواتە FOG یەکسان نییە بە GOF سڵاوی لێبێ کاک ئەحمەد گیان تۆ گوڵی گوڵ بەخوا باشە ئەزیزان بەس دانێ نووسیبووی تەڵخە دە باشە دەی. باشە ئەزیزانم کەواتە نەخشەی GOF و FOG یەکسان نین. تەواو ئەزیزان ئەوە پرسیاری 28 بوو پرسیاری چەند و چەند بوو 28 و 29 لە ڕاهێنانەکان. ئەزیزان ئەم خوێنکارانە ئاگادار کەنەوە تکایە ئەم live ەی ئێمە لە سەتا 99 لە سا 98 پرسیارەکان حەلەکەم من چونکم ئەمە خێرێکە لەگەڵ کاک ئەحمەدا بڕیارێکمان داوە ئەم ئیشەڵا ئەم خێرە بە جوانی بکەین بە جوانترین شێوە بکەین. وا مەزانن ئەمە هیلاک بوونیکی کەمی ئەوێت بڕوا بکەن هیلاک بوونێکی زۆر زۆری ئەوێت وەرە تۆ ئێساکانە بێنە خۆت بێنە بەرچاوی من لە پەیمانگا دەرست هەبێ بە ڕۆژ شەوانەش ئەم live و شتە بکەیت بزانە ئاسانە یان ئاسان نییە وەڵا ئاسان نییە. پرسیاری سی یەکێکە لەو پرسیارانەی خوێنکارانی خۆشەویست ئەڵێن ئێمە لێی تێ ناگەین پرسیاری سی یەکێکە لەو پرسیارانەی خوێنکارانی خۆشەویست ئەڵێن ئێمە لێی تێ ناگەین ئەوە پرسیاری سیە کاکە با پرسیارەکەت بۆ بکەم بە ئاسانترین شێوە بۆت حلکەم ئەلف و با و جیم و دال هەتا واو حل بکە لەسەر ئەو وێنەیە باشە خۆشەویستان وێنەکەم هاتووم بۆ دروستکردوونەتەوە پرسیاری سی ئەڵێ چی؟ ئەڵێ وێنەکە بەکار بێنە بۆ دۆزینەوەی بەها دراوەکان. با ئەم وێنەیە چۆن بەکار دەهێنرێت بۆ دۆزینەوەی بەها دراوەکان؟ خۆشەویستان چیەکەم دڵ و دەروونەکەی مامۆستا سامان سەیری ئێرەکەم براکانم خوشکەکانم ئەم وێنەیە تۆ بەکاری دێنیت بۆ دۆزینەوەی ئەم بەهایانە باشە دوو نەخشەت هەیە ئەمە نەخشەی خوارەوە نەخشەی G یە ئەم نەخشەش نەخشەی F ە ئاسانە بەخوا زۆر زۆر ئاسانە یەعنی زۆر زۆر ئاسانە F ەکە بنووسەرەوە هەموو جارێ نەخشەی یەکەم بنووسەرەوە ئەوە نەخشەی یەکەمت نووسیەوە باشە گیانی من ئەڵێم ئەکاتە G نەخشەی دووەمە خەمە ناو کەوانەکەوە باشە F ەکە وەکو خۆی. خۆشەویستان ئەگەر X ەکەت هەر زۆر ئاسانە وەڵاهی هەر هیچی تیا نیە ئەگەر X ەکەت بریتی بێ لە سێ ئەوە نرخی Y ەکە بۆ نەخشەی G چەندە ئەوە نرخی Y ەکە بۆ نەخشەی G چەندە X ەکەمان ئێستا سێیە بگەڕێ بۆ سێ یەک دوو سێ ئەمە نەخشەی سێ ئەمە X ەکەت بریتیە لە سێ باشە سێ بگەڕێ بۆ نرخی Y ەکە بەڵام نرخی Y ەکە لە کام نەخشەیە لە نەخشەی G ەکەیە سەیریکی من کە نەخشەی G ەکە دێمە خوارەوە ئەبێ بە نەخشەی G ەکە کەواتە ئەم خاڵە بریتی بوو لە چی لە ڕێکی G ەکە کەواتە لە ڕێکی سێیەکە Y ەکەی چەندە ناقس یەکە کەواتە بوو بە سێ و ناقسی یەک کەواتە ئەم خاڵە بوو بە سێ و ناقس یەک کەواتە G سێمان بریتیە لە ناقس یەک ئاها جاری دووەم سەیرێکی کە جاری دووەم سەیری هەنگاوەکان بکە ئەم جارە F ی ناقس یەک بدۆزەرەوە ئەو ناقس یەکە بکە بە X ئەم جارە باشە ئەم جارە ئەگەر X ەکەت ناقس یەک بێت بەهای Y ەکە چەندە بەڵام بۆ نرخی بۆ بۆچی بۆ F جارە ناقس یەک بگرە ئەمە ناقس یەکە باش ئێساکانە من بڕۆمە سەرەوە یان بڕۆمە خوارەوە ئەگەر بێمە خوارەوە ئەوە ئەبێ بە نەخشەی G بەڵام ئەگەر بڕۆمە سەرەوە ئەبێ بە نەخشەی F ئەو چی ئەوێت نەخشەی F ی ئەوێت ئەمە ناقس یەک نییە بەڵێ مامۆستا ئا بڕۆ سەرەوە بڕۆ سەرەوە بڕۆ سەرەوە بڕۆ سەرەوە بڕۆ سەرەوە بڕۆ سەرەوە کەواتە ئەم خاڵە بوو بە چی بوو بە ناقس یەک و چوار کەواتە Y ەکەی بریتیە لە چوار کەواتە یەکسانە بە چوار کەواتە خۆشەویستانم F O G سێ یەکسانە بە چوار. باشە دڵ و دەروونەکەی من فەرموون با وە ئەمانەش بە هەمان شێوە دەی گیانی مامۆستا سامان لەگەڵ برای خۆتانە با بەردەوام بین وتمان نەخشە یەکەم لێگەڕین ئەوە نەخشە یەکەمان لێگەڕا کەوانێک ئەکەمەوە باشە F ی دوو خۆشەویستانی مامۆستا سامان ئەگەر X ەکەت یەکسان بێت بە دوو ئەوە نرخی Y ەکەت چەندە نرخی Y ەکەت چەندە؟ بەڵام بۆ کام نەخشە؟ بێگومان بۆ نەخشەی F. ئەگەڕێم بۆ دوو ئەمە دووە. بڕۆمە سەرەوە ئەبێ بە نەخشەی F ەکە. چونکم ئەمە ئەمە نەخشەی F ە ئەمەش نەخشەی G یە. ها ئەم ناشیرینە نەخشەی G ەکەیە. ئەوەی ئەمە و ئەمە و ئەمەش ئاوا بۆ خوارە ئەو نەخشەی F ەکەی بۆ خۆی هاوارەکات باشە؟ ئەگەر X ەکەم یەکسان بێ بە دوو ئەمە دووە بڕۆمە سەرەوە ئەبێ بە F ئێمەش F مان ئەوێت ئەها یەکەم جار ناو کەوانەکە حلکە یەکەم جار ناو کەوانەکە حلکە F مان ئەوێت کەواتە بڕۆ سەرەوە ئەوە چەندە لە ڕێکی چەندە وەڵام مامۆستا لە ڕێکی یەکە کەواتە ئەم خاڵە بریتە لە دوو یەک کەواتە Y ەکەت بریتە لە یەک کەواتە یەک ئەم جارە ئەمە ئەکەیتەوە بە X چی پێ ئەدۆزیتەوە G پێ ئەدۆزیتەوە باشە خۆشەویستان ئەگەڕێی بۆ یەک X ەکە یەکە ئەمە یەک نیە بەڵام ئەچی بۆ چی بۆ G ەکە ئەچی ئەو خاڵە دیاری ئەکەیت بزانە ئەم دوو خاڵە ئەم ئەگەر X ەکەت یەک بێت نرخی Y ەکە لە کوێیە ئەیبڕێت باشە ئەگەر بێمە خوارەوە ئەبێ بە G ئەگە بڕۆمەوە سەرەوە ئەبێ بە F بەس ئەو ئەڵێ G کەواتە وەرە خوارەوە نەخشەی G ەکە لە خوارەوەی ئێستا ئەم خاڵە چەند و چەندە ناقس دووە وەنیە کەواتە ئەمە یەک و ناقس دووە کەواتە Y ەکەت ناقس دووە. کەواتە ناقس دووە کەواتە وەڵامی g f ی دوو یەکسان بوو بە ناقس دوو. باشە خۆشەویستانم یەڵا پێش من ئەوە بکەن پێش من ئەم پرسیارە حلکەن وتمان g ەکە لە دەرەوە باشە ئەوە g ەکە لە دەرەوە باش خۆشەویستان سەیرێکی مامۆسا بکەن f ی پێنج ئەگەر x ەکەر پێنج بێت یەکسەر وەرە ئازابە تۆزێ ئازابە ئەوە پێنج ئەوە پێنجەکە بدۆزەرەوە ئەوە پێنجەکەمان دۆزیەوە بەڵێ مامۆسا ئەوە پێنجمان دۆزیەوە بزانە f ەکەی چەندە بزانە چی چەندە f ەکەی چەندە خۆشەویستان ئەگەر بڕۆین بۆ سەرەوە هیچ نەخشەیەکی f ی لێیە نەخێر ئەها نەخشەی f ەکە چۆنە ئەوە هەموو نەخشەی f ە ئەوە هەموو نەخشەی f ە ئەم x ە پێنجەکە بگرە وەرە خوارەوە دی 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 ئەلەم بوو تقریبا ها من تۆزێ هاتمە خوارەوە دی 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 ئەمە باشە کەواتە لە ڕێکی چەند دروست ئەبێت تقریبا لە ڕێکی ناقس پێنج دروست ئەبێت کەواتە ئەم خاڵە بوو بە پێنج و ناقس پێنج کەواتە بوو بە ناقسەن پێنج کەواتە f ی پێنجەکە ناقس پێنجە f ی پێنجەکە چەندە خۆشەویستان؟ f ی پێنج یەکسانە بە ناقس پێنج. بوو بە ناقس ئەوە پێنج نییە ڕێک وەرە خوارەوە کەواتە y ەکەی بریتە لە ناقس پێنج ئینجاکانە سێرێکی منکە بچۆ ئەمە بکەوە بە x جارێکی تر ئەگەر x ەکەت ناقس پێنج بێت بزانە y ەکە چەندە بەڵام بۆ نەخشەی g ئەمە ناقس پێنجە خۆشەویستان لێرە زۆر مهمە ئەمە ناقس پێنجمان دۆزیەوە ئەگەڕێین بۆ چ نەخشەیەک ئەگەڕێین بۆ y ەکە بزانە لە کوێیا نەخشەی g ەکەی بڕیوە نەخشەی g ەکە وتمان ئەوە نەخشەی g ەکەیە وایە تۆ وەرە خوارەوە هیچ شتێک ئەبڕێت وەڵا مامۆستا هیچ شتێک نابڕێت کەواتە ئەڵێی پێناسە نەکراوە کەواتە g f ی پێنج چی هەڵەبژێری لە ئیمتحاندا پێناسە نەکراو هەڵبژێرە چونکم بۆ لە بواردا نیە ئاخر لە بواردا نیە سەیری پێنجەکە بکە g ەکەی نەبڕیوە کەواتە نەخشەی g ەکەی نەبڕیوە کەواتە لکە لە هیچ شوێنەکانەی بڕی ئەو کاتە ئەڵێ چی پێناسە نەکراوە یعنی لە بواردا نییە با خاڵی هاکە حلکەین فەرموو وتم یەکەم جار نەخشە یەکەم لێ بگەڕێ ئەوە بکەرە ناو کەوانەکەوە ئەو نەخشەی دووەم بێنە ناو کەوانەکەوە باشە یەڵا فەرموون دەی لەگەڵ منا دەست پێ بکەن x ەکە چەندە ناقسەن سێ f ەکە با بنووسینەوە با یەکسەر ئەمە حەلەکەین ناو کەوانەکە حەلەکەین ئەمە ناقس سێ ئەمە ناقس سێ مامۆستا سامان گیان دەسەکانت خۆش بێ بڕۆمە سەرەوە ئەبێ بە f بڕۆمە خوارەوە دەبێ بە g بەڵام ئەو چی دەوێت ئی g ەکەی دەوێت ئەمە ناقس سێ نییە کەواتە چەندە هەر بۆ خۆت پێم بڵێ بۆ خۆت بۆ خۆت پێم بڵێ ئەگەر x ەکەت ناقسن سێ بێت ئەمە ناقسن سێ باشە ئەو خاڵی کە بڕی چی بوو ئی g ەکە چ خاڵێکی بڕیوە کاتە ناقس دووی بڕیوە کەواتە وەڵامەکە بێ بە ناقس دوو وایە مە خوێنکارانی خۆشەویست بەڵێ مامۆستا عەیبی نیە و دەستکانت خۆش بێت. ئینجا ئەگەڕێین بۆچی ئەوە ئەکەین بە x ئەگەر x ەکەت ناقس دوو بێت خۆشەویستان سەیرێکی من کەن ئەگەڕێن بۆ y ەکە بزانە لە کوێیاوە نرخی y ەکەی بڕیوە ئەمە ناقس دووە ئەمە ناقس دوو نییە بزانە لە کوێیا نرخی وە f ەکەی بڕیوە باشە ینی y f ەکەی بڕیوە کەواتە y f ەکە لە سەرەوەیە کەواتە چەندە؟ ئەمە دووە ئەمە چوارە لە بەینی دوو چوار چەند هەیە؟ سێ هەیە کەواتە ئەکاتە سێ کەواتە FOG FOG ناقسەن سێ وەڵامەکە چی هەڵەبژێری لە بەکەلۆریا وەڵامەکە سێ هەڵەبژێری فرم بە ئەمان حلکەین خاڵی واوەکە حلکەین F ەکە لە دەرەوە باشە ئەوە F ەکە با ئەوە خەتێکی پیا بێنم با ئەمەش خەتێکی پیا بێنم F ەکە لە دەرەوە یەکەم جار ئەوە حەلەکەین ئەگەر x ەکەمان ناقس یەک بێت ئەمە ناقس یەک خۆشەویستانی من بڕۆین بۆ سەرەوە نرخی F ە بێن بۆ خوارەوە نرخی g ە بەڵام ئەو نرخی چی ئەوێت ئی g دەوێت وایە y g ەکەی ئەوێت بزانە لە کوێ نرخی y ەکەی بڕیوە ئی g ئەمە ناقس یەک نییە دینە خوارەوە دینە خوارەوە دینە خوارەوە کاتە ئەم خاڵە ئەبێ بەچی ئەم خاڵە لە ڕێکی ناقس یەکەکەیە و لە ڕێکی ناقس چوارەکەشە. کەواتە بوو بە ناقسەن چوار. g ناقس یەک بوو بە ناقس چوار. ئینجا کانە چی بکە خوێنکارانی ئەزیزی مامۆستا سامان ئەمە بکەرەوە بە x x ەکەت ناقسەن چوارە ئەمە ناقسەن چوارە وایە خۆشەویستان بەڵێ مامۆستا وایە دەسەکانت خۆش بێت چی بدۆزەرەوە y ەکەی f دۆزە بزانە لە کوێ f ی بڕیوە ئەوە ناقس چوار نیە ئابڕۆ سەرەوە بزانە هیچ f ێکی بڕیوە وەڵام مامۆستا نەیبڕیوە کەواتە لە بوارا نیە کەواتە ئەڵێی پێناسە نەکراوە باشە خۆشەویستان ئەمە پرسیاری کتێبەکەتە من ئەم پرسیارم لە امتحانی وزار ئەمەم بۆ کوردی بین پرسیارێکی تر چێتان ئەم پرسیارم بۆ حلەکان ئەم پرسیارە خۆم دامناوە فەرمو ئەم پرسیارم بۆ حلکەن لەوانەیە ئەم وێنەیەت باتێ لە امتحانە ئەم وێنەیەت باتێ باشە خۆشەویستان ئەمە وێنەکەتە وێنەیەکی ئاوات ئەداتێ دوو وێنەی ئاوا دەداتێ ئەڵێ g ناقس یەک ڕەتی f ی ناقس یەکم بۆ بکە زۆر ئاسانە ئەمیان. G ناقس یەک کەڕەتی F لەوانەیە لە بەکەلۆریا G ناقس یەک کۆی F ناقس یەک بێت یان G ناقس یەک کۆی F زەڕبی F ناقس یەک بێت یان دوو کەڕەتی G ناقس یەک بێت هەر شتێک بێت کێشە نیە یان دوو زائیدەن F ناقس یەک بێت بەڵام من پرسیارەکەم ئاوا کردووە G ناقس یەک ئەدۆزینەوە سەیرێکی من کە ئەگەر x ەکەت ناقس یەک بێ بزانە لە کوێیا G ەکەی بڕیوە کەواتە G ەکەی لە کوێیا بڕیبوو لە ناقس چواردا بڕیبوو کەواتە ئەوە بێ بە ناقس چوار کەڕەتی F ناقس یەک ئەوە ناقس یەکە بەڵام بزان لە کوێیا F ی بڕیوە کەواتە لە چواردا y ەکەی چوارە ئەم دوانە کەڕەت کە ناقس چوار کەڕەتی چواری کاکاتە ناقس شانزە کەواتە تۆ لە ئیمتحانی بەکەلۆریا ناقس شانزە هەڵبژێرە باشە خۆشەویستانم دڵ و دەروونەکەی من ئەگەر پرسیاریشتان هەیە لە خزمەتاندام وابزانم لەوە جوانتر بەخوا ناوترێت. با خۆمان خۆمان یەک دوو پرسیاری تر بێنین هەر لەسەر ئەو بابەتە با هەر لەسەر ئەو بابەتە یەک دوو پرسیاری تر بێنین بۆی بە جوانترین تێبگەن ئەم جارە با وێنەیەکمان بەو شێوەیە بێت. با وێنەیەکمان هەبێ بەم شێوەیە و وێنەیەکی تریشمان هەبێت بە ڕەنگێکی تر بێت وێنەکە. بۆی جوانتر تێبگەن ئەمە ناو ئەنین F باشە ئەمەش ناو ئەنێی نەخشەی G باشە خۆشەویستانی مامۆستا سامان سەیرێکی من کەن با خاڵەکانیان لەسەر دیاریکەین ئێرە ناو ئەنێی ناقسەن یەک ئێرە ناو ئەنێی ناقسەن دوو هەر بۆ تێگەشتن ئێرە ناو ئەنێین یەک ئێرە ناو ئەنێ با ئێرە ناو بنێین دوو ئەمە x ی موجەبە ئەمە ناقس x ە ئەمە y ە باشە لێرە ئەمە ناو ئەنێین دوو لێرە ئەمە با یەک بێت ئەمە با سێ بێت با بەو شێوەیە بێت فەرموو لەگەڵما بەردەوام بە با ئەمەش چوار بێت خۆشەویستانی دڵم سەیرێکی مامۆسا بکەن ئەگەر لێرە ناقس یەکت هەبێت ناقسەن دووت هەبێت ناقسەن سێت هەبێت با کۆمەڵێک پرسیار بدۆزینەوە با خۆمان بیدۆزینەوە پرسیارەکان با لە ئیمتحانەکە وا بێ ئەڵێن F O G با چەند بێت خۆشەویستانم با یەک بێت دەی دڵ و دەروونەکانی مامۆستا سامان کامتان ئەم پرسیارەم بۆ دۆزیتەوە سەیری وەڵامەکە بکە وتمان یەکەم جار F ەکە لە دەرەوە ئەڵێن G یەک G یەک سەیری کە ئەوەی دەرەوەیان واز لێ بێنە هار ئەوەی دەرەوەیان واز لێ بێنە باشە ئەوەی دەرەوەیان واز لێ بێنە F ەکە با لە دەرەوە بێت ئەچینەوە حلەکەین ئەگەر x ەکەت یەک بێت بزانن لە کوێیە نرخی G ەکەی بڕیوە واتە نەخشەی G ەکەی بڕیوە ئەمە یەکە ئەمە یەکە. سەیرێکی من کە. ئەڕۆمە سەرەوە چونکم ئەمە نەخشەی G ەکەیە ئەبێ من بەرەو لای نەخشەی G ەکە بڕۆم. ئەوە نەخشەی G ەکەیە. کەواتە ئەم خاڵە بوو بە چەند و چەند؟ کەواتە ئەم خاڵە بوو بە یەک و یەک. کەواتە بوو بە یەک. وایە خۆشەویستان؟ ئینجا کانە بڕۆ F یەک بدۆزەرەوە. با بزانین F یەک ئەم جارە چەند ئەکات. با بزانین F یەک چەند ئەکات. بیکەرەوە بە x لە مێشک لە دڵی خۆتا. ئەگەر x ەکەت ئەم جارە هەر یەک بێت. ئەوە سوتفەی تر وا دەرچوو ئەم جارە لە کوێیا نرخی چی بڕیوە لە کوێیا نەخشەی F ی بڕیوە هەر بە هەمان شێوە چونکم لە هەردووکیانە هەر یەکە کەواتە ئەگەر x ەکەشت یەک بێت F ەکەشت هەر یەکە ئەگەر x ەکەت یەک بێت G ەکەشت هەر یەکە کەواتە ئەو کاتە وەڵامەکە ئەڵێی F O G یەک وەڵامەکە چی ئەڵەبژێری یەک ئەڵەبژێری باش ئەگەر پرسیارێکی ترت پێ بڵێم پرسیارێکی ترمان هەبێت پێمان بڵێ دوو F یەک ناقسەن G یان عەفوەن ئەگە پرسیارەکە بڵێ دوو F یەک ناقسەن G ناقس دوومان هەبێت پرسیارەکەمان بەو شێوەیە بێ با حەلی کەین ئەو کاتە ئەڵێن دوو کەڕەتی F یەکەکەمان دۆزیەوە ئەگەر x ەکە یەک بێت کەواتە نەخشەی F ەکەشی لە کوێیا بڕیوە هەر لە یەکا بڕیوێتی ئەوە کاتە یەک ناقسەن ئەگەر ڕێین بۆ ئەگەر x ەکەمان ناقسەن دوو بێت بزانن لە کوێیا نەخشەی G بڕیوە ئەمە ناقسەن دووە بڕۆمە سەرەوە ئەبێ بە نەخشەی F بەڵام بێمە خوارەوە ئەبێ بە نەخشەی چی ئەبێ بە نەخشەی ئەبێ بە نەخشەی G. کەواتە ئەو خاڵە چەنە؟ بەینی ناقس یەک و ناقس دوو چەنە؟ ناقس یەک point پێنجە. وتمان دوو کەڕەتی F ی یەک ئەکاتە یەک، ئەوە F ی یەکەمان یەک بوو، G ناقس دوو بوو بە ناقسەن یەک point پێنج. وایە خۆشەویستان؟ ئەو کاتە ئەڵێی دوو کەڕە یەک ئەکاتە دوو، ناقس و ناقس ئەکاتە زاید یەک point پێنج، ئەو کاتە ئەبێ بە سێ point پێنج. باشە خۆشەویستانی دڵم؟ لە خزمەتانا ئەبم ئەزیزانی دڵم. خوای گەورە هەمووتان سەلامەت کات ئینشەڵا دوعای بەخێرمان بۆ بکەن خوای گەورە منیش و ئێوەش سەلامەت بکات. پرسیارمان هەیە لە ڕاهێنانەکان. پرسیاری 31مان هەیە ئەڵێ ڕوونکردنەوەی نەخشەی F بۆ کێشانی ئەمانەی خوارەوە بەکاربێنە باشە پرسیاری 31 ئەمە لە ڕاهێنانەکان لاپەڕە چەند؟ لاپەڕە 31 خۆی نەخشەکەی داوە نەخشەی f ی x ی داوە ئەڵێ ڕەگی x ئەڵێ بەهۆی ڕەگی x ەکەوە بەهۆی f ی x وێنەی ئەمانە بکێشە وێنەی ئەمانە بکێشە بەڵێ باش خۆشەویستانی دڵم پرسیاری 31 پرسیاری 31 خاڵی ئەلفەکە ئەڵێ وێنەی g x یەکسانە بە ڕەگی x زائیدەن دوو زائیدوەکە لە دەرەوە بێت باشە خاڵی باەکە ئەڵێ وێنەی چیم بۆ بکێشە ئەڵێ وێنەی h x یەکسانە بە ناقسە ڕەگی x م بۆ بکێشە بەڵە باش خاڵی جیمەکەش ئەڵێ p x ئەمانە هەموو نەخشەکەن بریتی بێت لە x ناقسی دوو خۆشەویستان بابین وێنەکان بکێشین دڵ و دەروونەکەی مامۆستا سامان. هەناسە و ڕۆح و گیانی من. با بێین یەک بە یەک وێنەی ئەمانە بکێشین زۆر ئاسانن بەخوا یەعنی زۆر زۆر ئاسانن. وێنەی ڕەگ ئاوایە لەبەر ئەوە ئێرە موجەبە ئەوەش هەن هەر موجەبە دەرەوەی ڕەگەکە موجەبە ئەویش هەر موجەبە کەواتە وێنەکەی بەو شێوەیە دەرەچێت. ئەوە وێنەی ڕەگ باشە ئەوە وێنەی ڕەگ لە خاڵی بنەڕەتەوە ئەوە وێنەی ڕەگی x ەکە ئەگە وێنەی ئەمە بکێشین سێریکە دوو یەکە بۆ سەرەوە دوو یەکە چووکم دووەکە لە دەرەوەیە کەواتە ئەڵین دوو یەکە بۆ سەرەوە ئەمە یەک دوو ئەمە دوو یەکە بۆ سەرەوە ئەجا وێنەی ڕەگەکەش ئەوە کەواتە وێنەی چی بوو ڕەگی x کۆی دوو بوو ئەمە ئەویش باشە ئەزیزانی دڵم وێنەی ئەمیان چوگم بۆچی ئاوا هەردووکیان بۆ لای x ی موجەب و y موجەبەکە ڕۆشتم لەبەر ئەو بەردەمی ئەمە موجەبە و بەردەمی ئەمەش موجەبە وە دوو یەکەش بۆ سەرەوە باشە سێری ئەمە بکەین ناقسەن ڕەگی x ناقسەن ڕەگی x لەبەر ئەوە لە دەرەوەی ڕەگەکە سالبە کەواتە ئەبێ بڕۆم بۆ لای سالب y ەکە وە بەردەمی x ەکە موجەبە کەواتە ئەبێ بڕۆم بۆ لای x ی موجەب و y سالب کەواتە وێنەکەی چیەکات ئەو کاتە ئەوە وێنەکەیەتی باشە کەواتە ئەو وێنەی ناقسەن ڕەگی x ە لەبەر ئەوە لە دەرەوەی ڕەگەکە سالب هەیە لەبەر ئەوە لە دەرەوەی ڕەگەکە سالب هەیە کەواتە ئەڕۆم بۆ لای سالب y ەکان و ناوەش موجەبە کەواتە x ی موجەبەکان ئە باشە ئەی کامتان وێنەی x ناقس دووم بۆ کێشێت سەیرێکی خۆشەویستانی دڵم x ناقس دوو ئاها سەیرێکی من کەن ناقس دوو یەکە بۆ لای ڕاست چوگم لە ناو لە ناو ڕەگەکەدایە ئەمە یەک ئەمە دوو دوو یەکە بۆ لای ڕاست باشە ئێرە موجەبە و ئێرەش موجەبە کەواتە هەردووکیان بۆ لای موجەبەکە کەواتە ئەوە بوو بە وێنەی x ناقسی دوو باش ئەزیزانی دڵم ئەمە وێنەکانیان. پرسیاری 32 حلەکەین پشت بەخوای گەورە live ەکە کۆتایی پێێنین باشە ئەزیزانی دڵم پرسیاری 32 تان بۆ حلەکەم live ەکە کۆتایی پێێنین وێنێکی داوا ئەم پرسیارەش هاتبەوە ئەمساڵ ئەم پرسیارەش هاتبەوە ئەمساڵ وێنێکی داوا ئەڵێ بەهۆی ئەم وێنەوە وێنەی ڕوونکردنەوەی ئەمانەی خوارەوەم بۆ بکێشە ئەویشیان زۆر ئاسانە یەعنی قەناعەت کە کچەکان کوڕەکان ئەم بیرکاری زۆر ئاسانە بەڵام هەندێک خوێنکار بۆ خۆی شتەکە لە خۆی قورس کردووە با یەکەم جار وێنەکەتان بۆ بکێشمەوە ئەم وێنەتان وەک خۆی بۆ بکێشمەوە لەبەر چاوی خۆتان پرسیاری 32 لاپەڕەکەش چەندە لاپەڕە 31ە باش ئەزیزانم ئەوە پرسیاری کتێبە کتێب لاوە ڕاهێنان باشە ڕاهێنان ڕاهێنان لاپەڕە 31 پرسیاری کتێبەکەتان خۆی کتێبی ڕاهێنانە بانەوێ بە کتێبی ڕاهێنان لێرە هەر پرسیاری سیوەکە پرسیاری 32 لاپەڕە 31 لە ڕاهێنانەکانە باشە نمونێکی با وێنەکەتان بۆ بکێشم سەرەتا ئەم وێنەی داوە بۆ خۆی لەگەڵ برای خۆتان نابن باشە ئەزیزانی دڵم وێنەکەی داوە وێنەیەکی ڕوونکردنەوەی داوە خاڵەکە دوو لەگەڵ یەکە ئێرە یەکە یەک دوو ئێرەش دووە ئەم خاڵەی لێرە داناوە ئیتر ئەوە وێنەکە بەو شێوەیە و خاڵەکەی تریش ناقسەن چوار و ناقسەن سێ یەک دوو سێ چوار ناقس چوار و لەگەڵ ناقس سێ یەک دوو سێ ئەم خاڵێکی تریشی لێ داناوە ئەم دوانەی بە یەک گەیاندوون. باش بەهۆی ئەم وێنەی ڕوونکردنەوەی بە جەنابت دا خوێنکارانی ئەزیز یەکەم ئیشی تۆ ئەم خاڵە دیاری بکە x ەکەت دووە y ەکەشت بریتیە لێک قەناعەت کە کە ئەمە دیاری کرد هەر بە ئاسانترین شێوە ئەم پرسیارە حلە بێت زۆر زۆر ئاسانە زۆر زۆر ئاسانە x ەکەی بریتیە لە ناقس چوار y ەکەشی ئەوە چەندە ناقسەن سێیە تەواو بڕوا بکە زۆر ئاسان حلە بێت سەیری خاڵی خاڵی ئەلفەکە بکە خاڵی ئەلفەکە ئەڵێ f ی وێنەی f ی x ناقسی چوارم بۆ بکێش ئێ وەڵای ئەزیزان ئەوە زۆر زۆر ئاسانە یعنی هەر بە ڕاکێشانەکانیش ئەتوانی بیکەیت یان یان بەش بەو شێوەیە بیکە ئەم وێنەیە وێنەکەی بکێشە وێنەکەی بکێشە یان لە بەکەلۆریا بە هەڵبژاردنە باشە ئەمە یعنی چی؟ یعنی چوارێکە بۆ لای ڕازیان یەک چوارێکە بۆ سەرەوە یان چوارێکە بۆ خوارەوە یان چوارێکە بۆ کوێ چوارێکە بۆ کوێ خۆشەویستان لەبەر ئەوە لە ناو کەوانەکەیایە هەر شتێک لە ناو کەوانە بوو ئەبێ تەحەمول ئەبێ لەگەڵ x ا ئیشی پێ بکەیت ئەبێ لەگەڵ چیا ئیشی پێ بکەیت ئەبێ لەگەڵ x ا مادام چوار یەکە ئاوا بیکە ئەڵێی x ناقسەن چوار یەکسانە بە سفر هەموو جارە پێچەوانەکەی خۆی وەرگرە x یەکسانە بە چوار کەواتە تۆ چیەکەی دوو خاڵت نییە ئەمە x ە ئەمە y ە ئەمە x ە ئەمە y ە ئەم وێنەشی وێداوی لە ئیمتحانە باشە تەنها x ەکان کۆی چواریان بکە و بچۆ وێنەکەی بکێشەرەوە تەنها x ەکان کۆی چواریان بکە و وێنەکەی بکێشەرەوە خاڵی یەکەم خاڵی یەکەم دوو یەک نییە ئەوە دوو یەکە باشە کاتێک زائیدەن چواریان ئەکەی بەس تەنها چی تەنها نرخی x ەکانیان ئەمە x نییە ئەبێ بەچی ئەو کاتە بەس x ەکە زائید کە دوو لەگەڵ چوار ئەبێ بە شەش و یەک ئەوە خاڵە ئەمە ئەم خاڵە لە دوو یەکەوە یانی چوار یەکە بۆ لای ڕاست ئەبێ بە شەش و یەک باشە ئەزیزانم خاڵەکەی تریش ناقس چوار و ناقس سێ نیە ئەمە ناقس چوار و ناقسەن سێیە کاتێک x ەکان زائیدەن چوار چەنەکەی کاتێک x ەکان زائیدەن چوارەکەیت ئەبێ بە چی ناقس چوار کۆی چواری کە ئەبێ بە سفر و ناقسەن سێ دەوەرە با وێنەکەی بکێشینەوە. وەرە با وێنەیەک بکێشینەوە هاوتای ئەو وێنەی سەرەوە بێت بەڵام ئەو کاتە خاڵە تازەکە بوون بە شەش و یەک یەک دوو سێ چوار پێنج شەش ئەوە شەش ئەمەش یەک باشە دڵی مامۆستا سامان ئەمە خاڵە یەکەم چونکە مەبێ لە ڕێکی هەردووکیان بێت خاڵەکەی تریش سفر و ناقس سێ x ەکەت سفرە y ەکەشت ناقسەن سێ یەک دوو سێ ئەو کاتە ئەمە خاڵەکە ئەکات باشە خەتەکانی بۆ بکێشەرەوە ئەمە و ئەمە هیچی تیا نییە بەخوا کەواتە ئەو خاڵە بوو بە شەش و یەک ئەو خاڵەش بوو بە سفر و ناقسەن سێ ئەوە وێنەکەیەتی با دانێکی تر بکەین با دانێکی تریان بکەین با دانێکی تریان بکەین خاڵی باەکە ئەەکەین ئەم جارە خاڵی باەکە ئەم جارە ئەڵێ f x زائیدەن دوو ئەویش بە هەمان شێوە خۆشەویستانی دڵم لەبەر ئەوە لە ناو کەوانەیە کە لە ناو لەبەر ئەوە لە ناو کەوانەیایە ئەو کاتە ئەبێ من چی بکەم ئەو کاتە ئەو کاتە ئەبێ ئیشی پێ بکەم لەگەڵ بەهای x ەکە وتم ئەم وێنەی داوە خۆی ئەم وێنەی داوە لە کتێبەکەیە تۆ ئەمانەی پێ دروستەکەی f x ناقس چوار کەواتە ئەو وێنەکەی بوو با بێین ئەم جارە ئەوە دروست کەین ناو کەوانەکە یەکسان بکە بە سفر x زائیدەن دوو یەکسانە بە سفر x یەکسانە بە ناقس دوو کەواتە ئەو دوو خاڵەی کە دراوە x ەکانیان ناقسەن دوو بکە x ەکانیان ناقسەن دوو ئەکەیت باشە ئەزیزانم ئەو دوو خاڵەی کە دراوە x ەکانیان ناقسەن دوو ئەکەیت با بزانین چۆن x ەکانیان ناقسەن دوو بکەم خۆی خاڵەکە دوو یەکە ئەوە دوو لەگەڵ یەک وتمان x ەکانیان ناقسەن چەند ئەکەیت تەنها x ەکانیان ناقسەن دوو ئەکەیت یانی دوو یەکە ڕایانەکێشی بۆ لای چەپ دوو لەگەڵ ناقس دوو ئەبێ بە سفر y ەکەوە خۆی بنووسەرەوە ئەمە ئەم خاڵیان خاڵەکەی تریشیان ناقسەن چوار و ناقسەن سێ نیە ئەمە دراوە وریابە بۆ هەموو پرسیارەکان ئەم دوو خاڵە بەکاردێنی ناقس چوار و ناقس سێ نیە کەواتە وتمان x ەکان چیەکەیت x ەکان ناقسی دوو ئەکەیت ناقسەن چوار ناقس دووی کە وەڵامەکە بێ بە ناقس شەش y ەکە وەکو خۆی دەبڕۆ وێنەیەکم بۆ بکێشە با بە ئەو دوو خاڵە بڕوات سفر و یەک ئێرە ئەکات ئەمە بریتە لە سفر و یەک باشە ئەمە x ەکەی بوو بە چەند x ەکەی بوو بە ناقس شەش y ەکەی ناقسێ یەک دوو سێ چوار پێنج شەش ئەوە ناقسەن شەش y ەکەی ناقسێ یەک دوو سێ ئەوە ناقسەن سێ لە ڕێکی هەردووکیان خاڵێک دابنێ ئەمە خاڵەکە نیە ئەمە کە خاڵەکەت بەیەک گەیاندن خۆی ئەم دوو هینەی هەیە ئەم دوو چکڵ ئاسۆیە هەیە بۆی دروستکەرەوە ئەوە ئەو ئەمەش ئەو کەواتە ئەو وێنەیە هەڵبژێرە بۆ ئەمە کە ئەم وێنەی پێدای وتی وێنەی f x زاید دووچە واتە ئەشتوانی بە شێوەیەکی تر بیکەیت بە شێوەیەکی تر بکەیت ئەمە دنیا x ەکەی دووە دوو یەکە ڕایکێشە بۆ لای چەپ باشە کە ڕایکێشی بۆ لای چەپ دوو یەکە ئەمە یەک ئەمە دوو ناتە ئێرە ئەبێ بە ئێرە باشە ئێستا ئەمە ناقسەن چوارە دوو یەکەی تر ڕایکەشە بۆ لای چەپ کەواتە یەک دوو دێتە ئێرە ئەها بەو شێوەیە کەواتە دوو یەکە ڕاکەشا بۆ لای چەپ با دانێکی تریشتان هەر بۆ بکەم. با ئەم پرسیاری 31ە، ئەمە عەفو پرسیاری 32 بوو، وێنەکەتان با لێرە بۆ دروست کەمەوە. خۆی وێنەکەی چی چی بوو؟ دوو لەگەڵ یەک ئاوا بوو، ئەمە دوو ئەمە یەک، بەو شێوەیە کێشرا بوو لەگەڵ ناقس چوار و ناقسە یەک دوو سێ چوار، ئەمە ناقسەن چوار بوو، یەک دوو سێ، ئەمەش ناقسەن سێکە. باشە خۆشەویستان، ئەمە خۆی ئەم وێنەیەی داوە بە جەنابت، ئەمە دراوە ئەم وێنەیە، ئەم خاڵەش ناقسەن چوار و ناقسەن سێ بێت. با بێین خاڵێکی تر حەلکەین، بۆ نمونە خاڵەکەی تر ئەڵێ پەڕەکە دیار باش دیار نییە قوربانی دڵ بم. ئاها پرسیاری 32 خاڵی چەنی پێ بکێشم؟ حەزەکەی با خاڵی جیمەکەی پێ بکێشم. جیمەکەی ئەڵێ f x کۆی چوار. ئێ مامۆستا گیان یەعنی چی؟ یەعنی بچۆ y ەکانم بۆ کۆی چوار بکە، بەس y ەکان کۆی چوارەکەی. ئەم خاڵە دوو یەک بوو، ئەم خاڵەش ئەوە بوو. بچۆ خاڵەکە بێنە، دوو یەک بێنە، ئەم جارە کۆی چواریان بکە، بەڵام تەنها نرخی چی؟ بەس نرخی y ەکەی، یعنی چوار یەکە ستونی بۆ سەرەوە. ئەتوانی ئێستا ئەمە دوو یەک نییە، ئەبێ بە دوو پێنج. ئەو خاڵە دێتە ئێرە. باشە چوارێکە ڕایەکێشی بۆ سەرەوە، سا ئەمە ناقسێ نییە، چوارێک یەکە ڕایەکێشی بۆ ئێرە دێتە ئێرە. ئەو کاتە خاڵەکە بوو بەچی؟ دووە x ەکە وەکو خۆی بنووسەرەوە، کەواتە y ەکە ئەمە ئەمە y ە یەکە کۆی چواری کە ئەبێ بە پێنج. ئەمە خاڵی یەکەمیان. خاڵی دووەمیان ناقس چوار و ناقسێکە بێنە، ئەمە ناقسەن چوار و ناقسەن سێ بێنە. کوتمان y ەکەمان بۆ کۆی چوارکە، بەس y ەکە. تەنها y ەکەمان بۆ کۆی چوارکە. x ەکە لێ بگەڕێ ناقسەن چوار، ئەمە ناقس سێیە، کۆی چواری بکە ناکاتە ناکاتە یەک، بەڕەوەڵا مامۆستا ئەکاتە یەک. ئەو کاتە وێنەیەکی بۆ دروستکە، با بین وێنەیەکی بۆ دروستکەین. دەی خۆشەویستانی دڵی مامۆستا سامان، وێنەی بکێشە ئەو دوو خاڵەت بە دوو خاڵە تازەکە بڕوا، دوو پێنج، ئەمە یەک ئەمە دوو، یەک دوو سێ چوار پێنج. ئەمە خاڵێکیان، ئەم هینەکەشی بۆ بکێشەرەوە، یعنی ئەمە دوو یەک بوو، چوار یەکە ڕاکێشا بۆ سەرەوە، کەواتە بوو بە دوو پێنج. تەواوە. ناقس چوار و ناقس سێ بوو بە ناقس چوار و یەک، یەک دوو سێ چوار، ئەوە ناقسەن چوار یەکێکیش ئەمە یەکە، ئەو کاتە ئەوە خاڵەکەیەتی، ئەمەش هینەکە، کەواتە وێنەی ئەمە بریتیە ئەمەیان. باشە ئەزیزانم، ئەمە وێنەیەکی تر. ئەم جارە ئەگەر پێت بڵێ هاکەت بۆ حلکەم، ها با هات بۆ حلکەم، خاڵی هاکەت بۆ حلکەم، خاڵی هاکە ئەڵێ دوو کەڕەتی f ی x. ئەی هاوار هاوار ئەکات، ئەڵێ بچۆ دووم بۆ کەڕەتی y ەکان بکە، تەنها دوو بۆ کەڕەتی y ەکان ئەکەیت. ئەو کاتە یەکسەر ئەبێ بەچی؟ یەکسەر ئەبێ بەچی؟ بەس دووەکە کەڕەتی y ەکان ئەکەی. ئاگادار بە خاڵەکە دوو یەک نەبوو لە بنەڕەت، خاڵە بنەڕەتیەکە دوو یەک بوو لەگەڵ ناقسەن چوار و ناقسەن سێ بوو، ناقسەن چوار و ناقس سێ. کەواتە کەڕەتی دوویان بکە بەس y ەکان، کەواتە کەڕەتی دوویان بکە بەس y ەکان. باشە ئەزیزانی دڵم، وتمان x ەکە واز لێ دێنی، دوو کەڕەتی y کە دوو کەڕە یەک ئەکاتە دوو دوو، ناقس چوارەکە واز لێ بێنە، دوو کەڕەتی ناقس سێ کاتە ناقسەن شەش. دە بڕۆ وێنەکە بکێشە بە ئەو دوو خاڵەدا، دوو دوو، یەک دوو، ئەوە یەک دوو، ئەمە خاڵێکیان ئەوە بوو بە دوو دوو، یەکسەر هینەکەی بۆ بکێشە، ئەوە دوو دووەکە، x ەکەمان ناقس چوارە، یەک دوو سێ چوار، ئەمە ناقس چوار، y ەکەمان ناقس شەشە، یەک دوو سێ چوار پێنج شەش، ئەوە ناقس شەش، کەواتە لەو ڕێکە. ئە کەواتە لە ئیمتحانا ئەو وێنەیە هەڵبژێرە کە ئەمە وێنەیەت ناداتێ ئەڵێ دوو f ی x یەعنی y ەکان کەڕەتی دوو بکە دوو کەڕە یەک ئەکاتە دوو ئەها بوو بە دوو y ەکە دوو کەڕەتی ناقسەن سێ ئەبێ بە ناقسەن شەش ئە ئەبێ بە ناقسەن شەش. باشە خۆشەویستانی من هەر بژی یەکسەر پێش من توێتی دوو کەڕە ناقسێ ئافەرم هەر بژی گوڵە باخ. پرسیارێکی تر هەر لە خاڵی هەر لە پرسیاری 32 وێنەیەکی داوە بە هەموو جارە وێنەکە دروستکەینەوە چونکم لە ئیمتحانی وزاریا وێنەکەت ئەداتێ بەو شێوەیە وێنەکەی ئەم خاڵەیان بریتی بوو لە دوو یەک بوو ئەمە دوو یەک ئەمە بۆ خۆی دراوە ئاگادار بن لە وێنەکە دراوە ئەم خاڵەش یەک دوو سێ چوار ئەمە ناقس چوار و یەک دوو سێ ناقسەن سێ بوو ئەم خاڵەش ناقسەن چوار و ناقسەن سێ بوو. ئەگەر پرسیارێکی تر حلکەین ئەگەر پرسیارێکی تر لەسەر ئەوە حلکەین خاڵی چی حلکەم واو حلکەم نازانم دال حلکەم بەخوا هەمووی ئاسانە با واو حلکەم با واوەکە حلکەم ئەو کاتە ئەڵێ یەک لەسەر دوو f ی x ئەی هاوار زۆر ئاسانە بەخوا ئەو کاتە چیەکە یەعنی نیو کەڕەتی نرخی y ەکانی ئەەکەیت تەنها. ئەوە دوو یەک نییە؟ بەڵێ باش مامۆستا سامان. ئەو کاتە دووەکە ئێکسەکە وەکو خۆی ئەینووسیتەوە تەنها ئەو یەکە کەڕەتی نیوی ئەکەی وایەکە ئەبێ بە یەک کەڕەتی 0.5 کەواتە بوو بە چی خاڵەکە بوو بە دوو یەک کەڕەتی یەک o point پێنج هەر ئەکاتەوە o point پێنج ئەوە ئەویان خاڵەکەی ترمان ناقس چوار و ناقسەن سێ ناقسەن چوار و ناقسەن سێ وایەکان کەڕەتی چی ئەکەم کەڕەتی نیو ئەکەم تەنها وایەکان ئێکسەکە لێ گەڕێم وەکو خۆی ناقسەن سێ کەڕەتی سفر point پێنجی ئەکەم ئەو کاتە خاڵەکە ئەبێ بە چی ئەم خاڵە ئەمان ئەبێ بە ناقس چوارەکە وەکو خۆی ناقس سێ کەڕەتی نیوی کە ئەکاتە ناقسەن یەک point پێنج. باشە خۆشەویستان با وێنەکەی دروستکەین با وێنەکەی دروستکەین دوو سفر و point پێنج ئەمە یەک ئەمە دوو ئەگەر ئەمە یەک بێت سفر point پێنج ئێرەیە ئەو کاتە ئەمە خاڵێکان ئەبێت ئەمە خاڵێکان ناقس چوار یەک دوو سێ چوار ئەمە ناقسەن چوار وایەکەش بریتە لە ناقس یەک point پێنج ئەمە ناقس یەک ئەمە ناقسەن دوو بێت کەواتە بینی ناقس دوو ناقس یەک ئێرە ئەکات وایە لە ڕێکی هەردووکیان ئەو وێنەی بۆ هەڵبژێرە باشە ئەزیزانی دڵم خوای گەورە سەلامەتان کات پشت بە خوای گەورە سپەی شەو دێمەوە خزمەتتان سپەی شەو با سپەی شەو بێت بای بۆی زۆر هینی تێنەکەوێت فرسە ئەوانەی تێنەکەوێت هەرچەند لە بەیانی داوامیشم هەیە لە پۆلی دە و یانزەی زانستەکان خوای گەورە سەلامەتان کات ئینشەڵا بۆ سپەی شەو لە خزمەتتاندا ئەبم لە پرسیاری 33ەوە تا پرسیاری 48 هەمووی حلەکەین لەبەر ئەوە بەجێمان مەهێڵن پرسیاری زۆر گرنگی تیایە لە پرسیاری 33 وە بۆ سپەی شەو پشت بە خوای گەورە بۆ پرسیاری 46 هەمووی حلەکەین لەگەڵ ئامادەکاری بۆ تاقیکردنەوە هەموو پرسیارەکانی ئامادەکاری بۆ تاقیکردنەوە چەند پرسیارە پرسیاری یەک تا پرسیاری 20 بەخوای گەورەتان ئەسپێرم بۆ سپەی شەو لە خزمەتانا ئەبم ئینشەڵڵا خوای گەورە هەمووتان سەلامەت کات. خەزنی کەیت.